بسم اللە الرحمن الرحیم. هەمەستەکەی کورد بە دەست و بردم وتی بێ ئوسوڵێ کردی گفتوگۆ بوو من پڕ ئوسوڵم مالوم بێ لە تۆ بوو هەرکەس بێ ئوسوڵ بێتە ڕووی مەردان ئەچێتە دواوە مالوم سەرگەردان وتی ئەی دلێرێ هەرکەس بێ ئەدەب بێتە خزمەت ئەیالی نەسەب لایەق بە تەمێ و عەزابی سەختە بوو هۆش و زانین و ئەدەب بە بەختە بوو ئێستا من تکام وایە ئەی دلێر ببیستە لە من ئەی مەیدان پەزێر وا لە خێوەتا شایە توران دیار داواکارتە و لە تۆ بێزار سپا دیاری جەنگ سپا سالاری مزمارەی مەساد مەجلیس نیگاری بوو پێشکەشی کردووی هیچ لام نەبێ عار بچین بۆ خزمە شای توران دیار برزوو کە بیستی گفت و گۆی پیران وتی ئەی سالاری گشت مندابەران ئەڵێ تۆ وەزیر هەر حەوت ئەقلیمی و زانا و سەرداری مەشق و تالیمی بوو وتی ئەی جوانی وەزیری شام سەربەرزی دیوان حشمەت پەنایم ئارەزووم وایە شای شیرین شەوکەت بۆ حزوری شا بکێشی زەحمەت بێڵی بەجێ بردووی شێرەژدەرت بۆ خزمەت شای بڵند ئەختەر هاتە ڕووی پاشا سەلامی لێکرد وەستا بە پێوە و وەک مەردانی مەرد پادشا سەیری کرد بە باڵای دلێر سامی زیادە و ئەو لە نەڕەشێر دەمار و گیانی گشت هاتە لەرزین لە سامی دلێر قارەمانی کین جێگەی پیشان دا دانی لە سەر پەڕێژ دەماخی پاشا چوو بۆ سەر کاکار. فەرمووی یەک دەستە لیباسی زەرکار هاوردیان غولام بۆ شێری شکار نەیکردە بەری هەرچەند هەوڵیان دا بۆ شای ئەفراسیاب وتی کینە خوا حەیفە بۆ کەسێ وەک تۆ پڕ هونەر فەلاحی بکەی لە ڕووی سەحرا و بەر تۆ لایق بە تاج تۆمار و تەختی پشت مەکە لە بەخت تۆ ساحەب بەختی بوو من تۆم بە ئەولاد خۆم کرد قەبووڵ بۆچی لە ئێمە و ئەبی دڵ مەلوول کچێکم هەیە شۆخ و نەوجوانی وا بەخشیم بە تۆ مەردی پاڵەوان هەمە یەک دوشمنی لە خاکی ئێرانی ناوی مەشهوورە و ڕۆستەمی داستان تایەفەی گرشە سب ئەولادی زاڵە و ئەژدیهای نەبەرد ساحەب گۆپاڵە بوو چەند دێو و چەند جادوو و چەند بەبر و چەند شێری کردی سەرنگونی بە زەربی شمشێر چەند جار شکاندی ڕێگەی حەوت خوانانی کردوویە خاپوور گر مازندەرانی جەرگی دێو سپی دەراورد بە زۆر چەندەی بە ناحەق خستۆتە ناو گۆڕ چەند پادشاهانی بێ کفن و قەبری کردی بە خۆراک و هۆزە بەر چەند جار سوپای منی کردی بەرباد بە زەربی گۆپاڵ شێری نامراد خاقانی چینی کردووە بە کەمەند ئەشکەپووسی کوژ بە تیری گەزاند کاموس کەشانی جگەر پارە کردە کوانی دێوی ئەواوارە کرد کچی پڕاندم شەو بە بێ پەروا بە ماڵ و ئایلەم شەبای خونی دابووم هەموو ڕووی ئەرزی کردووە موسەخەر بە زەربی شمشێر تێخی پڕ جەوار بەڵام لە ئەندام باڵا و تەرکەبا مقابل بە تۆ هەرگیزەو ناکەم. ئەگەر بۆم بکەی عەلاجی دوشمن ئەبی بە سالارم و ئەنجومەن لە ماڵی خۆما شەهید بۆ کەم خۆم و کچ و ڕۆح پێشکەشتی یەکەم بە هاوسەنگی خۆت ئاڵتون و دینارە بەخشم بە تۆ بە شەرت و ئیقرار بە هەر حاڵێ بوو ڕازی بوو برزوو لیباسی پۆشی تەوازوو بە زوو سەرتاپای پۆشی بە ئاڵای زەڕکار بەستیە ڕووی کەمەر شمشێری زەڕکار وتی شەهریار ڕژامە مەیە و دایکم ڕازی بێ ئەو شەرتە هەیە بوو شای ئەفراسیاب ناردی هادایە و غەنی کرد بە ماڵ گەنجی پڕ مایە بوو دایە ڕازی بوو بە ماڵ و دینار برزووی پێشکەش کرد بە شای تاجدار وتی ئەی دلێر بچین بۆ پایتەخت چەندێ ڕابوێرین بە خۆشی حوججەت چەندێ بە خۆشی بەزم و با دەکەین ئەوجا کە سوپا گژ ئامادە کەین تۆش بکە تەعلیم جەنگ و دلێری فێر ببە ئوسوڵ مەیدان پەزێری برزووی دلاوەر پۆشی ئەسپابا دەرکەسێ ئەیدین تەعجوبی هات سوار بوو بە زینی وەکوو قارەمان بە باڵاوەی بە شان و قەڵغان ئەی نوان وەکوو سامی نەریمان بە عەبدی نابێ و ڕۆستەمی داستان. سوپا سوار بوون هاتن بەڕێدا بوو قەراریان نەبوو تا پایتەختی شا بوو داخڵ بوون بە شار گرتیان قەرار بە عەیش و نەشاد لەگەڵ شەهریار گشت پاڵەوانان تورانی زەمینی لەگەڵ برزووە شێری سامگین تالیمیان پێکرد بۆ مەیدانداری بوو هەم شمشێربازی و چابک سواری بوو. گورز وەشاندن و کەمەن ڕاکێشان، هەم کەمەن بازی و هۆی مەیدان، بە 40 ڕۆژ تالیم مارەکەی مەیدان، هاوهۆی نەبەرد جەنگی دلێران، تەواوی فێربوو برزوی شێرەش دەر، کەس نەبوو لە تور بیکا بەرانبەر، 200 پاڵەوان لە ڕێ وەستان، بە 5 دەقیقە هەموویە پێچان. شای ئەفراسیاب لە لای نەما غەم، هەوای تێپەڕ بوو لە چەرخی حەوتەم. 12,000 کەس پاڵەوانی جەنگ، مەردانی نەبەرد وەک شێر و پڵنگ. دایە دەست برز و شێری نەوجوان، بچێ بۆ تەسخیراتی ئێران. پیرانی لەگەڵ برز و کردن ڕەوان، نەک فریبی دەن مەردانی ئێران. مەنزڵ بە مەنزڵ هاتن بە ڕێدا و هەتا بە سەرحەد تەشریفیان هێنابوو. هاتنە دەشتی ڕێ گرتیان قەرار، خەبەریان ئاورد بۆ شای سالار. بەڵێ پادشام نازانی خەبەر، 12,000 کەس تورکی پڕ هونەر. لەگەڵ پیران و یەک برز و ناوێ، دلێری نەبەرد هەم شیرین لاوێ بوو. ناوی مەشهورە برزوی بازرگان، عومری لە 20 ساڵ نەیکردوە گوزار. شای ئەفراسیاب فریبی داوە و بۆ شەڕی ئێران سوپای هێناوە بوو. ئەمەندە بە سام و ساحەب شەوکەتە و ئەڵای قارەمان ساحەب سەروەتە بوو. نە سام نە ڕۆستەم نە گەرشەسپی کەو، هیچیان مقابل قەت ناکەن بە بوو. لە ئێران و توری نیەتی پەرواه لە لای بێ قەدرە و پادشا و گەدا بوو. شای ئەفراسیاب کچی پێداوە و بۆ شەڕی ئێران سوپای هێناوە بوو. وا لە دەشتی ڕێی گرتوویە قەرار ئەکا ئیدیعای تاج لەگەڵ تۆمار. شای کەیخەسرەو کە بیستی خەبەر دڵی هاتە جۆش وەکو سەمەندەر. ڕەنگی لە داخا بوو بە ئەبەنووس وتی بۆم بانگ کەنێ فرەی برز و تووز. هاتنە ڕووی حزوور سوجدەی شایان برد، بە دوعا و سەنا وەسفی شایان کرد. شای کەیخەسرەو وتی ئەی یاران فیتنەی نایەوە و دیسان شای توران. بۆی بەیان کردن ئەحواڵی برز و وتی سوار بن هەردوو زوو بە زوو. 12,000 کەس شێری ڕووی جەنگ، بەرن بۆ دەفعی ئەو سوپای پەشنگ. توس و فرەی برزە هەم 12,000، سوار بوون بەزین شێری ڕووی کار. نەیاگر قەرارە تا دەشتی ڕێی، هاتنە مقابل ئەو سوپای بێپای. هەڵیان دا خێوەت بارەگای زەرکار، بەرانبەر سوپای برزووی ناودار. ئەو شەوە هەردوولا گرتیان بەزمی مەی، نۆشیان کرد بادە و کەیانانی کەی. هەتا نیوە شەو بەزم و سەیران بوو، جوقەی جەقەنە و فڕکەی سووڕدان بوو. لە دوای بەزم و ساز چوونە جێگای خەو، ئیسراحەتیان کرد دلێرانی کەو. کەڵەشێر خوێندی قوم الغافلین، خەبەر بوون لە خەو شێرانی فەنون. خۆر لە ڕووی مەشریق سەری دەرهێنابوو، لە ڕووی ئاسمان تاریکی نەمابوو. خەبەر بوون لە خەو دلێرانی کار، بە ناوی خودا گرتیان ئیقرار. کردیان قاوەڵتی سوار بوون بەزین، کەوتە حەرەکە و کردەوەی زەمین. لە هەردوو لاوە تەپڵ لێدرا و شێران لە بێشە و زراویان دڕابوو. وەستان بەرامبەر دوو سوپای بێ پەی، سوپای بەش پەشنگ و کەیخەسرەوی کەی. برزوی شێرەژدەر سوار بوو بەزین، هاتە مەیدانی ئێرانی زەمین. بانگی کردە توس لەگەڵ فرەی برز، وتی ئەی یاران ساحەب دەست و گورز. بیکەن بە خاتر خودای لامەکان، هەردوو دلاوەر جەنگی پاڵەوان. بێنە مەیدانم بکەن کارزار، منیش خۆماتم بە تەناسوار. بیکەینە بەردێ ئەمڕۆ وەک مەردان، بزانین کاممان ئەبین سەرگەردان. ئێوە هەردووکتان من تەناسوار، بزانن خوا کێ ئەکا زار.. توس و فەرەیبرز ئەسپیان دا جەولانێ وەک شێر و پڵنگ هاتن بۆ مەیدانێ فەرەیبرزی فەڕ نەوەی کەی کاوس جوقەی تاج بەسەر وەک پەڕی تاوس بە پشتی ئەسپی بەحری بوو سوار گرد بە دەستیەوە و نێزە وەک ڕەشمار توزی زڕینی کەوش نێزەی نەوزەڕی گرت بە دەستیەوە و بۆ دلاوەرێ بوو. هەردوو دلاوەر هەر سەر مەستی بادە و هاتن بۆ مەیدان پاڵەوان زادە بوو. برزو سەیری کرد بە توسی نەوزەر بە قەد و باڵای فەرەیبرزی فەڕ. توسی نەوزەر شاه ناڵی ئەسپ و کەوش هەمووی ئاڵتون بوو پڕ نەخش و درەخێژ. پەسندی کردن هەردوو دلاوەر وتی ئەی شێران بیارانی ئەژدار. ئێوە شازادەن ساحەب تەگبیرن هەردوو پاڵەوان مەیدان پەزێرن. حەیفە بۆ ئێمە فەقیر و ئەژار بکوژین خۆڕایی لە ڕووی گیر و دار. ئێوە بەستانە نێزەی پەرچەمدار لەگەڵ من بکەن ڕەزم و کارزار. منیش بتوانم جوابتانە دەم بزانین کامانە نێشین لە غەم. وتیانەی دلێرە چۆن دەیتە غیرەت یەکێ لەگەڵ دوان بکێشێ زەحمەت. وتیە یاران هیچ مەکەن ئەندێژ ئەمن خۆم حەڕازیم پێ بێننە پێش. ئەوە غیرەتان لە ڕووی مەیدانە هەردوو فایەق بن لە ڕووی دوشمنە بوو. بیستیان گفتوگۆ هەردوو شازادە و هەڵیان گرت نێزەی شاماری سادە بوو. گرتیان چەپ و ڕاز برزووی دلاوەر دایان لە گیانی نێزەی پڕخەتەر. نەبوو کاریگەر برزوو خرۆشە وەک کوورەیە ئەگر ئاسن گەرجۆشە بوو. دەستی درێژ کرد بۆ هەردوو یاران گرتی سەرنووکی هەردوو نێزەکان. تەکانی پێدان دەری ئاوردن هەردوو شێرانی بێ نێزەکردن. گرتنی وەک کەمەربەند هەردوو پاڵەوان دایگرتن لە زین وەک سەروین ڕەوان. دانی بە ئەرزا بەستی چوار پەلیان دانی بە دەستی سوپا و غولامان. هەردووکیان بەستن بە بەندی گران ڕووی کردە سوپا دلێری دەوران. کردی قەتڵ و عام بە تێخی بڕان سوپای ئێرانی هەموو پەرێشان. 10,000 نەفەر کردنی کوشتار 2000 مابوون کردیان فیرار. هەموو بریندار بێ ڕۆح و بێ گیان کافرش نەبێ بە حاڵی ئەوان. بە شین و زاری فیرار بوون فیرار تا لای کەیخەسرەو نەیانگر قەرار. تەواو ماجەرا بۆیان کرد بەیان حواڵی برزوو لەگەڵ دلێران. کەیخەسرەو بیستی کێشای ئاهی سەرد بۆ سوپای ئێران گشتی چوو بە باد. هاواری ئەکردن لە درگای گەردوون بە دەستی توران نەبین سەرنگون. لە دوای گریان و شیوەن و ئاوەیلامری کرد کاتبات بۆ بارەگا بوو. کاغەز نووسینی خەسرەو بۆ ڕۆستەم و چوونی گشتیان بۆ شەڕی برزوو. وتی بنووسە کاغەز بۆ ڕۆستەم بۆی بەیان بکە و هەنگامی پڕغەوم. نووسی ئەی دلێر نەوەی زاڵی پیر شێری ڕووی مەساف عەرسەی پڕخەتەر. سالاری شێران ئێرانی دیار زینەتی مەجلیس بەزمی شەریار. جەلادی خوێن ڕێژ جادوانی دوور تاج ڕفێنی سەر پاشاهان بە زۆر. ڕجا مەروایە لە لای لامەکان بمێنی بە شاد تا ئاخر زەمان بوو. غەم و پەژارە لە تۆ بە دوور بێ و دایم ئیقباڵ سەر بەرەو ژوور بێ بوو. دوای دوعا و سەلامە مەحواڵ پرسی نەپرسی ئەحواڵ پادشای غەمگین. مەردانی ئێران 10,000 سوار بە دەستی جوانێ تورکی هەرزەکار. لە دەشتی ڕێدا هەموو سەر بڕان تۆ سەلامەت بی ئێران بوو وێران. شای ئەفراسیاب سەرمەستی بادا یەک جوانی دلێر بازرگەرزادە بوو. بە مەکر و بە فێڵ بە حیلە سازی بە زاوای خۆی کردوویە ڕازی بوو. ناردوویە بۆ شەڕەوە لە دەشتی ڕێیەکای دیعای تاج و تەختی کەی. توس و فەرەیبرز گرتی بە کەمەند مەردانی ئێران هەموو بوون بە پەند. 12,000 کەس ناردوومە بۆ شەڕ بە ڕۆژێک کوژران 10,000 نەفەر. 2000 دەرچوون بە برینداری هاتنەوە پایتەخت بە شین و زاری بوو. ئەوا من خۆم و گشت سوپای ئێرانی چووین بۆ دەشتی ڕێی تاجیل و داواوەن تۆش بە عەجەلە هیچ مەگرە قەرار سوپا و دلێرانی کابلی دیار بێن بۆ دەشتی ڕێی بە شمشێر و گورز بستێنە حەقی توس و فەرەی برز باقی وەسەلام ئەی شێری سالار لازم بوو کە من بکەم خەبەردار کاغەز تەواو بوو خوێندیان بۆ پاشا پێچایانەوە و مۆری پیانرابوو دایان بە بێژەن سوار بوو بە زین حەرەکەتی کرد بۆ کابل زەمین بە ئەمری خەسرەو تەپڵی لێ دراوە شێرانی جەنگی هاتنە بارەگا بوو شاپور قیژانی لە قاپی پاشا دەوڵ بە حەسرە کێشای بەسەردا بوو لێدرا بۆقی کۆبوونی سوپا بوو 100,000 نەفەر حازر بوو وەستا بوو سەو بوون لە مەیدان دلێرانی جەنگ خەسەو سوار بوو بە پشتی گوڵ ڕەنگ کەوتنە ڕێی ڕووی سەحرا سوپانی کەی قۆناخ بە قۆناخ هەتا دەشتی ڕای خێمە و بارەگای دیبای تەڵاکار هەڵدرا بۆ شای ئێرانی دیار لەولاوە بێژەن کچەزای ڕۆستام تەی کرد گشت ڕێگە و سەحرای پڕ ستام گەیشتە جەیحون چووە ناو پاپۆڕ دەرچوو لە دەریا وەک مادەی سەرسار چووە پایتەختی ڕۆستەمی سالار لەبەر بارەگا پێ خوار چووە ڕووی حزوورێ بە ئەدەب وەستا ماچی کرد پێچکەی تەختی بارەگا بوو سەری هەڵبڕی هەم کردی سەلام وەستا بە پێوە ڕوو بە ڕووی مقاوم کردی خێراتنی نەوەی نەڕەشێر ناوچاوی ماچ کرد ڕۆستەمی دلێ. بێژن ماچی کردن دەستی پیلەتەن کورسیان هێنا بۆ شێری نەژەن کردی حاڵ پرسی لە شا و گۆدەرز گی و دلێران توس و فەرەی برز نامەی دەراوردن گرتی بەسەر دەست دەستی لە دەستی وەرگرت ڕۆستەمی سەرمەز سەری سەیری کردەوە خوێندیەوە تەواو حاڵی بوو لە کار کردونی کردە بوو لە کار و کردار ئەفراسیاب شابوون دڵی هاتە جۆش بۆ حاڵی پاشا بوو لەرزا لە هەیبەت سەرهەنگی سالار هەڵسایە سەر تەخت وەک شێری شکار نرکانی وەک شێر زوو ببن ڕەوان زەوارە بانکەن فەرەی برزی جوان هاتنە بارەگا دوو شێری سالار وتی فەرەی برز هیچ مەگرە قەرار بدەن لە تەپڵ و ناڵەی کەڕەنا سپا حازر بن لەبەر بارەگا بوو سپای سیستان حازر کە یەکسەر هەرچی ئەتوانێ ئەو بچێ بۆ سەفەر من و زەوارە زوو ئەبین ڕەوان ئەچین بۆ ئیمداد شای کەیکەیان. ئەمجا تۆ بچۆ بۆ زابل دیار تەواو هندوستان هەم بڵخ و بڵخار چابک سواران تا کابل زەمین حازریان بکە و بیانێنە گشتین. ئینجا بە فەرمان شای نیمەڕۆس کردیان لە ڕەخش زینی سورمەڕێز لە داخی تورکان پێچی دا بە خۆی ئەسبابی شەڕیان هەموو هاورد بۆی. پۆشی بە باڵا درعە و خودەی جەنگ کەمەند و کەمان گورزی گران سەنگ. پۆشی پێستی بەور لە پێ تا بەسەر کەلەی دێو سپی نایەتەوە قیسەر. پێی نایە ڕکاب سوار بوو بەزین 12,000 کەس شێرانی پڕقین. لەگەڵ زەوارە سپای سامگین بوو هاتن بۆ خزمەت شای ئێران زەمین. نەیانگر قەرار بە ڕۆژ و بە شەو تا نزیک بوون بە سپای خەسرەو. شای کەی خەسرەو لەگەڵ میران هاتن بە پیری نەوەی نەریمان. بوو بە گرمە گرم تەپڵ و کەڕەنا دەنگیە داوە و لە چۆڵ و سەحرا بوو. ڕۆستەم و سوپا پەیدا بوون لە دوور کردیان سەلام خودشانە دەستور. چاوی کەوت بە شادا بەزی لە زین سوژدەی ئەرزی برد لە ڕووی سەرزەمین. سەری هەڵبڕی ڕکەبی شای کرد وەک زیارەت کەران چەند جار ماچی کرد. دابەزی لە ئەسپ شان شای ئێران دەستی کرد بە دەست جیهان پاڵەوان. فەرمووی بەخێر بێ ئەی شێری ژیان پشت و پەنای شای کەیکەیان. شێران بە فیدای گۆپاڵی سەنگین ئێران پێشکەشی قاچ و ئاو زەنگین. بە دیداری تۆ ئەمن بووم ڕووناک ئەڵێ چاوە حەژ دەراتۆ لە خاک. دەستیان گر بە یەک چوونە بارەگا و بە شەراب نۆشین بەزمی دڵارە بووە. سەر دارانێ تەواو گرتیانێ قەرار بەزمی شەرابیانێ نایە ناو کار ڕۆستەم عەرزی کرد بە شای جیهان کەمتر غولامم من لە ڕووی دیوانێ هەتاکو ڕۆستەم لە ڕووی دنیایە و سەری بەردە باز پێی شاهنشایە و بە ئەمر و فەرمان شاهنشای کەی هاتن بۆ سپاهان گشت بۆ دەشتی ڕێی لە میسر و بەڕبەڕ لە ناماوەرانی کلیا و سەکسار تا مازندەرانێ کرمان و کشمیر تا تار و قەجەر هاتن بە تەعجیل پەیدا پیادە و سوار. 200,000 کەس جەنگی دلێرە جەم بوون لە خزمەت پادشای ئێرە. لەولاوە هەم هات شای ئەفراسیاب داخڵ بوو بەرێ بە جەرگی کەباب ئەویش ئاوردی 500,000 کەس بازێ فیل سوار گشت قوڵنگ بە دەس بازێ سوارە و بە کەرگەدەنگ بە ڕەزم و قانوون قایدای پەشەنگ بازێ سوارە بەسپی چالاک لە هەزار هەزاریش نیانە بەگ گرمەی کەڕەنا و سپای بێشومار ڕووی ڕۆژی ڕووناک بوو بە شەوی تار هەڵدرا خێوەت شای توران دیار دانیش لەسەر تەخت کورسی زەڕنیگەر لەگەڵ برزووە بە کەیف و خۆشی بەزمیانە گێڕا و بە شەراب نۆشی بوو. بەربوونی تووس و فەرەیبرز بە دەستی ڕۆستەم. شەوا بەسەرا دنیا بوو ماتەم گرتیان بەزمی مەی یارانی گوڵ هەم هەڵسایە سەر پێ ڕۆستەمی سالار سوجدەی ئەرزی برد لە ڕووی شاریار بمێنی بە شاد شای ساحەب هونەر تا فەرەیبرز و ئەم تووسی نەوزەر لە بەندی خانە نەیان کەم ڕزگار حەرام بێ لە من بادەی خۆشگوەر ئیتر بێ ئەوان خۆشیم بێ حەرام ناگرمە باوەش ساقی سیمەندەم من لێرە خەریک شەراب نۆشین بم لە لەنجەی ساقی و ئەم پێکەنین بم دوو شازادەی کەی لە بەند بن دووچار زەلیل بن بە دەست تورکی بەدکردار لە ئەفراسیاب تا پەشنگ و تور قەت نەیاندیوە و خۆشی بەم دەستور وتی زەر عەلی ڕەخشم بکە زین بەشکم هەوڵێ دەم ئەمشەو لە کەمین. وتی کۆستا من شێری دلاوەر تۆش بە دوای تووسا و ببەستە کەمەر وەک مەردانی کار ببەستن کەمەر من بۆ فەرەیبورز تۆ بۆ برادەر بەشکم بە لوتفی بینای بانی سەرێ بندی بندیان لە بەند بهێنینە دەر هەڵسایە سەر پێ نەیان گر قەرەگ درەنگ پۆشیان بە باڵاس پابی شەو ڕەنگ لە ڕێ و بێ ڕێوە سێ جەنگی سوار هاتن بۆ سپای شای توران دیار دابەزی لە زین شێری پڕ غەزەب وتی زەڕ عەلی تۆ بگرە مەڕکەب لەگەڵ کۆستام شێرانە دەستور داخڵ بوون بە تیپ سپای شای تور بە وێنەی دزان بە شەوی تاریک لە بارەگای شا هەردوو بوون نزیک لە درزی خێوەت کردیان تەماشا سەیریان کرد برزو شێرێکی نەخواوم شانی داداوە بە تەختی زەرکار بە هەیئەت و ڕەنگ زۆرابی سالار سامی نەریمان ناکا ڕووبەڕووی مەر قەزای ئاسمان بکا ڕەنجەڕۆی وەختی ڕۆستەم دی پەهلەوانی کەی گشت هاتە لەرزین ئازای وەکوو نەی وتی مەگەر خودا ئەمە بکا چار هیچ پەروای نییە و لە هەزارەزار ئێران و توران گژەکا وێران هێشتا نەمدیوە وا پاڵەوان وەختێ لە ناکاو شەیتانی پڕ شۆڕ چووە کڵیشەی شای بە دەختار وتی بە هومان بێنە بەندیان بە ڕق و زنجیر سەر تا پا عۆریان لەگەڵ چەند غولام بچ بە جێ بە جێ هومان هێنای هەردووکیان بە بەندی گران. زۆر ڕقی هەڵسا شای بە دەتوار وتی سەد سەد سەرداران ئێرانی دیار. بە زاتی ئەقدەسی یەکتای خوداوەند ڕزگارتان نابێت لە زنجیر و بەند. مالوم بەیانی بە خودای جیهاندار هەردووکتان زیندوو ئەکێشم بە دار. 200 دارەتان بۆ بەرپا ئەکەم سەری هەردووکتان لە تەنجیا ئەکەم. لە دوای سەربڕین بەرامبەر ئێران هەردووکتان ئەکەم تیرەباران وەکو سیاوەحش ئەتان کەم بێ گیان بەم خوێنە خوێنی ئەو ببێ بە سیان فەرەیبرز وتی شای بد نەژاد تۆ حەرامزادەی بێ ڕاو بێ بنیاد. حەیفە کە بە تۆ بڵێن شای کەیان ئابڕووی شاهان برد لە ڕووی جیهان تۆ بە زەربی کچ دوشمنی ئەکەی ناوی خۆت ناوە و بە ئەولادی کەی هەرچی پاڵەوان بوون لە لە دنیادا تۆ وادەی کچت بە هەموویان داوە مارەی گشتیان سەری ڕۆستەمە بوو وەکو تۆ بێ ئابڕوو لە دنیا کەمە بوو. هەر ڕۆژی یەکێ ئەیەنیتە کار ئەڵێ ئێرانی گژەکە کوشتار ئاخری بەدەست ڕۆستەمی داستان زەلیلی ئەکەی لە عەرسەی مەیدان نە سادق درا نە کچ شووی کرد هەروا مایتەوە و لەگەڵ سزاو دەرد منەتت نەبێ نەمان کەی بێ گیان هیچ کاول نابێ و بێ ئێمە ئێران ناپاڕێینەوە نەمان کەی بێ بەدار ئێمە دوو کەسین هیچ و نابەکار بەڵام بترسە لە ئاخری کار نەوەک ڕۆژێ بێ خۆت ببی دووچار وتی فەرەی برز بەیانی سەحەر لێت مەعلومە بێ و چی دێنم بەسەر حەقی گفتوگۆ دێنمە بەرچاو وتی بیانبەن بە تاجیل و داو. زنجیریان بکەن تا وەختی بەیان ئەوجا هەردووکیان ڕزوو ئەکەن بێ گیان گرتیان زنجیری شێرانی خونخوار زنجیریان کردن لە بەندی بسمار ڕۆستەم ئەمەی 20 ڕەنگی پێ نەما و لە تاو قەهری خۆی ئاخی ئەکێشا بوو وتی کۆستا من نییە جێی قەرار هەردووکیان هاتن بۆ زیندانی تار وتی کۆستا من وەک مەردی مەیدان ئاگاداریم کەو لە دەرکی زیندانم نەوەکو سوپا بزانن خەبەر تا دەریان دێنم لە بەندی ئەژدارم کۆستەم وەستا لە دەرکی حەسار ڕۆستەم داخڵ بوو وەک شێری شکارم شمشێری کێشا شێری جەنگ بە خوون دای لە نۆبەچی و کردی سەرنگوونم 50 پاڵەوان خەوتبوون یەکسەر هەمووی سەر بڕین بێ خۆف و خەتەر دەستی برد زنجیر هەردووکی شکاند ڕزگاری کردن لە بەندی گران دەست و پێی دلێر هەردوو ماچیان کرد بە دوعا و سەنا دەمیان گوشاد کرد دەری هاوردن مەردانی دلێر توسی دا بە دەست کۆستامی شێر دەرچوون لە سپا هەر چوار ناودار تا لای زەرعەلی نەیانگرت قەرار. سوار بوون بە زین گڕانە دواوە و هاتنە بارەگا و بە خۆشی شاوە بوون ڕزگار بوو لە غەم شای کەیخەسرەو کردی ئافەرین پاڵەوانی کە بوون ئمجا کە ڕۆستەم نۆشی کرد شەراب بە کوێری چاوی شای ئەفراسیاب لەولاوە بێژن بە تاجیر و دەتاب هات بۆ خزمەت شای ئەفراسیاب وتی پادشام لە تۆ بێ عەیان ئەمشەو کە گورگێک هاتۆتە ناومان. هەردوو دلێری کردوە ڕستگار 50 نەفەری کردوە کوشتار. شای ئەفراسیاب بیستی ئەو خەبەر وەخت بوو لە داخا ڕۆحی چێتە دەر. تەواوی ئەحواڵ لەسەر تا بەخوار حیکایەتی کرد بۆ بردووی سالار. وتی پادشامیش مەکێشە غەم بەیانی بە عەون دانای موحتەرەم بە حەڵقەی حیتار بە غەمی کەمەند ڕۆستەم و خەسرەو ئەپێچم بە بەند بڵێ لێ بدەن تەپ و کۆسی جەنگ بە ناوی برز و ڕۆستەمی تیژ جەنگ درا لە تەپڵ و کەرگرمەی کەڕەنا سوپای ئێرانی وەم جوابیان دابوو. شای ئەفراسیاب یەک ئەسپی خاسە و خەفتانەی ئەڵماس شێری خۆڵاسە بوو. ناردی بۆ برز و بە نیەتی خەڵات هەم پێشکەشی کرد چەند شار و وەڵات. ئەو شەوە تا بەیان لانا لەنتاو کەڕەنا هیچ کەسێ نەخەوت لە هەردوو سوپا بوو. کە ڕۆژ بووەوە و دنیا بوو ڕووناک سوار بوون بە زین شێرانی بێباک برز و خەفتانی شای نایە سەر شەوقی دا وەکوو مانگی منەوەر سوار بوو بە زینی خاسەی شەهریار ماشەڵا لە ئەسپ ماشەڵا لە سوار. شای ئەفراسیاب وتی بە برزوو، ئەر ڕۆستەمت کرد بە خاک تەرازوو. پادشاهی ئێران گشتی تۆیە و فەتحی ئاسمانیش بە کامی تۆیە. سوار بوو بە زین برزووی نەوجوانی، کردی دوعا خوا ڕووی کردە پیرانی. نیشانەی ڕۆستەمت چۆنە پێم بڵێ و هەتا بیناسم لە من گوم نەبێ. وتی هەر کەسێ بەور سوار بوو، بەوری گوڵ گوڵی بە ڕەنگ دیار بوو. یەک پێستە بەوری زرێی بەریەتی کەلەی دێو سپی لەسەر سەریەتی بوو. نێزەی 60 گەزی گرتووە بە دەست شمشێری سامی بەستۆتە ڕووی مپێژ. سەری گورزەکەی وەک سەری گایە و 1100 من بە وەزنی شایە بوو. هەر دارتیرێکی بە قەد یەک ڕمە بوو. دەرزی سەرنووکی گژداری سەما بوو. قەوسی کەوانی شاخی کەرگەدەنگ، کەمەندی خاوی لە چەرمی پڵنگ. قەڵغانی سنگڕێژ لە پشتی گەوزن، پشتی سنگڕێژی ئەڵماسی مادان. کەمەربەند باریک ڕیشی دووفاقە و بۆشی باڵ ئاڵی ئەستوونی تاقە بوو. ئەوە ڕۆستەمە و شێری پڕ ستەم، هۆشت بە خۆت بێ وە شێری ئەرقەم. وەکوو دلێران جەنگی مەزانە و جەلادی دێوان مازندەرانە و پەنجەی چەند سەرکەش دلێری شکاند، بە زۆر تاج و تەخت چەند پەشای ڕفاند. برزوو کە بیستی تاریفی ڕۆستەم، تەعجوبی هات لەو شێری ئەرقەم. ئەسپی تەکان دا بە تاجیل و تاب، دوعا خوایی کرد لە ئەفراسیاب. یەک نەفەر شاتر هێنای لەگەڵ خۆی، ڕووی کردە مەیدان مەردی قشم جۆی. شاتر بانگی کرد ئەرێ ئێرانی، کەی تەواوە کەن بەزم و گۆرانی. بوو شەو بۆ سەیران و ڕۆژ بۆ مەیدانە و درەنگە ئەمڕۆ ئاخر ڕۆژتانە. بوو برزووی شێرەژدەر کێشای نارەی سەخت، وتی کەی خەسرەو ساحەب تاج و بەخت. ناو مەشهوورە برزووی شێرگیر، دنیات لێ ئەکەم بە ڕووی سیاقیر. لە سپای ئێران هیچ باکم نییە و داوای تاج و تەخت کەیانی مەیە. بوو. ئەگەر ئەتەوێ نەبینی عەزاب بێ ماچ کە دەستی شای ئەفراسیاب تا لە جێگەی خۆت ببی بەرقەرار بە زەربی کەمەد نەتکەم گرفتار کوا ئەو ڕۆستەمەی ئەولادی زاڵە و ڕەخش سوارە و ساحەب گۆپاڵە بوو شێرە دلێرە مەیدان پەزێرە و ساحەب کەمەند و گورز و شمشێرە بوو بۆچی دیار نییە بێتە مەیدانم بنۆشێ زەربەت گورزی گرانم گەر لە ترسی من نەیکردووە فیرار بێتە مەیدانم بە چار و ناچار ئەگەر ناوێرێ هیچ بدا جواب بکا غولامی شای ئەفراسیاب گەر پێشی عەیبە غولامی بکا و بڕوا بۆ جێیەک ئێران چۆڵ بکا بوو وەگنا بە زاد بینای بێ نەزیر بە گورز و شمشێر بە پەیکان و تیر. سپا و لەشکرتان لەگەڵ شەهریارەتان کەم بە پەند واتەی ڕۆزگار. گژ ئێرانەکەم بە بەحری جەیحوون پادشا و لەشکرەکەم سەرنگوون. گیوی دلاوەر بیستی گفتوگۆ هات بۆ لای ڕۆستەم بە واوەیلا و ڕۆ بوو. گفتاری برزووی گژ بۆ کردی بەیان پیلەتەن وتی مەبە دڵ گران گەر بدا فرسەت بینای بانی سەر ئەیهێنم بە دیل برزووی بازرگان هەڵسایە سەر پێ سوار بوو بە زینی غەرق بوو لە پۆڵا و زرێی ئاسنین ڕووی کردە مەیدان برزووی بازرگان برزوو لە ڕۆستەم زۆر کردی نەزار. تامتر ڕەنگی بوو بە زەعفەران لەرزا وەک گەڵا بەدەم بای خەزان لە سامی برزو نهەنگی شەڕزە و دەماری گیانی گژاتە لەرزە بوو زەوارە پرسی ئەرێ برادەر بەسەر گەرد بم سالاری سەروەر ئەمڕۆ لە مەیدان مارەکەی نەبەرد بۆچیە ئەلەرزی و ڕەنگت بووە زەرد وتی زەوارە برای شیرینم لە سامی برزو دڵاگرینم. 300 ساڵ عەمرم تێپەڕ کردووە و شەڕی شێر و بەور دێوم کردووە و لە غاری تاریک جادووی جادووگەر قەت نەترساوم لە بەور و ئەژدار دوو 900,000 تووش بووبم سپا قەت نەترساوم بە مەرگ برا و ئەمڕۆ لەم جوانە وەها ترساوم وەختا نەمێنێ ڕۆح وەناوم. گیانم هەر بۆ خۆی هاتۆتە لەرزە و قەت خۆم نەدیوە و بەم حاڵ و تەرزە و زمان ناگەڕێ هەرچەند هەوڵەدەم گفتوگۆ و سوئال لەگەڵیا بکەم بە شەوکەت لە سام گەلێ زیاترە و هەر وەکو زۆرام ساحەب جەوەرە و ئەگەر لە مەیدان شەڕی ئەم جوانە بوو من فایەق نەبووم سەد جار ئامانە و چاتری بارەگای سیستان بشکێنن خێوەت و قەرگام گشت بسووتێنن. بەیداخی سووری ئەژدیها نیشانێ پارچە پارچە کەن نەیمێنێ نیشانێ هیچ کەستان لەگەڵ برزوو نەکەن جەنگ گەر قارەمان بێ سەرەدەن لە سەنگ زرێی خوێناویم ڕەخشی خوێن بەیاڵ ببەن بۆ سیستان بیاندەن بە زاڵ بگری بەسەریا ئەو پیری دەورانێ بدا سەبووری ڕۆستەمی داستانێ زاڵ و عائیلەی خودا پەرستان زوو فیرار ببن گشت بۆ هیندستان بۆ لای پەرەی برز شێری پڕ هونەر ئەو جەهانگیریش بکە با خەبەر. هەتا ئەتوانن بۆ خۆیان هەوڵ دەن بسێنن لە تور حەقی پیلەتەن ئەو زەنگی لێدا جیهان پاڵەوان هاتە بەرانبەر برزوی نەوجوان کەدی لە نێزیک پیلەتەن باڵایی لەرزینی زیاد بوود و چەندان ئازایی قەراری نەما لە سامی جوان لە هاتنی خۆی زۆر بوو پەشیمان برزوی شێر شکار وتی دلاوەر گەر بۆ شەڕ هاتووی پێ بنێرە بەر وادەی نەبەرد و تیرەندازیە و وەختی چەکە چەک زۆران بازیە و زەربەت چەندەیە بیێنە بەکار گفتوگۆ چیە و زوو بێرە گفتار. جوابی دایەوە نەوەی نیکنام وتی ئەی جوان شێر بەچەی بێ ڕام ئەسەر لێ ئەدای شمشێر لە ڕووی هەور بێ باکی لە جەنگ فیل و شێر و بەور ئەما بەم ڕەنگە ئەی شێری شکار نابێ بجۆشی لە مەیدان بە قار سەرخۆشی کردووی عەشق و جوانی مەیدانی ڕۆستەم بە کەمەزانی بووە ئەجەل تۆی هاورد بەم زیندوو مسکین کردووتە خەیاڵ شەڕی پیلەتان بزو وتی شێر تۆ ناوت چییە و ئەڵێی ئارەزووی مەسافر نییە بووە ڕۆستەم ترسابوو لە سامی سالار خەریک بوو ناوی خۆی نەکا ئیزار کەوتەوە بیری ئەحواڵی زۆراب وتی هەر بیڵێم چاکترە و سەواب وتی ئەی جوان ڕۆستەمی زاڵم ساحەب تاو قۆڕغ گورز و گۆپاڵم کە بیستی ناوی دلێری نەژەن مەردی ڕۆستەمی تەواو کرد پەسند وتی چەند تاریف تام تەنیان کرد مالوم زیاترە و دلێری نەبەرد. لە ژێر ئاسمانا نەبووە پاڵەوان نە گەرشەسپی کەو نە خۆنەریمان لە قال و بەلا هەتا قیامەت نەبووە وەک ڕۆستەم بە شان و شەوکەت ئافەرین لە سام بۆ داستانی زاڵ کە لێیان بووە وا ساحەب گۆپاڵ وەسفیان کردبێ هەرچەند شاعیران هەزار یەکێکیان نەکردوە بەیان وتی یا خودا چونکا جوانم هاوڕاز و نەبەردەم پاڵەوانم نەجاتم بدەی نەبم شەرمەسار زەلیلم نەکەی زاتی بێ زۆردار دەستیان دایە تیر دوو شێری زۆردار مشتیان لەیەک گرت بە قەستی کوشتار یەکی 300 تیر گرتیانە یەک تر تیرکەش خاڵی بوو نەبوو کاریگەر. هەردوو دەستیان دا بە مستووی سنان دایان بە یەک کردا وەک پێک و سندان هەر یەکی 200 زەربەیان دا لە یەک سەدای چەکا چەگە چوو بۆ فەلەک لە زەربی ناڵی ئەسپانی چالاک هەوا تاریک بوو لە گەرد و لە خاک لە گرمەی هەوا گەرم بوو جەوشەن ئارەق وەک بارانە ڕۆی لە بەدەن لە تاو تۆز و گەرد لە تین و گەرما و دەستی دلێران حەرەکەی نەمابوو. هەردوو لە ئەسپیان دابەزین لە زین کردیان ئیسراحەت لە مەیدانی قین لە دوای سەعاتێ وەک شێری شکار دیسان خرۆشان هەردوو پڕ لە قار گرتیان کەمەر بەند هەردوو بە داوان یەکتریان کێشا لە عەرسەی مەیدان هەردوو زنجیری کەمەر بوو پارە بوون دەستیان دایە شیری قەبزەی قەدارە بوو ئەمەندەیان کێشا شمشێر بە ئەسپار گشت بوو بە ڕێزە و شمشێری شەش پەڕ. ئاخری شمشێریان شکا لە قەبزە بوو دەستیان دایە گورز بێ خۆف و لەرزە بوو بوو بە چەکاچەک گورزی گا و سەر ترەقەی ترۆق قەڵغان و ئەسپەر لە گرمەی هاژەی گورزی گا و سەر شان قەراری نەبوو چەرخی کاکەشان لە گرمەی گۆپاڵ لە شەوقی قەڵغان هاتبووە لەرزینی خۆر لە ئاسمان یەکی 90 گورز دایان لە یەکتر هیچ حاسڵ نەبوو غەیری دەردی سەر ئاخری ڕۆستەم وتی ئەی دلێر تەگبیرێ ئەکەم ئەی دڕندە شێر. ئەگەر توانی دلێری خونخوار هەر یەکی سێ زەرب گورزی گران بار بدەین لە قەڵغان کڵاو خودی سەر بزانین کێمە نەبین دەربەدەر وتی ئەی دلێر زیان دیدە کار ڕازیم بە ئەمرت چی بکەی گفتار وتی بسم اللە لێ بدە گورزت بزانم چۆنە و بازوی البرزت پیلەتەن وتی شێری ئەنجومەن ئەمن پێش دەستیم داوە بە دوشمن زەربەی دەستی خۆت بنوێنە جارێ تان زەربەی تۆم بۆ مەعلوم ببێ و مقابل بە خۆت گورز لێ بدەم نەوەک لە زەربە زوڵمت لێ بکەم کە بیستی گفتار برزوی سەر ئەفراز ڕەش بوو لە داخا باڵی کرد گوشاد هەڵسایە سەر پێ لەسەر ئاوزەنگی خستی بە پشت بە پشتا گۆپاڵی سەنگی بوو. گورزی هەڵسوڕاند بە دەوری سەرا و ڕۆستەم پەنان بوو لە ژێر ئەسپەرا و دای بە قەڵغانا قەڵغان بوو بە تەوق گورزی دلاوەر خەتای کرد لە فەوق کەوتە سەر شانی پیلەتەن گۆپاڵ شکا ئێسقانی شانی وەک خڕخاڵ. کێشای ئاخی سەرد ڕۆستەم لە دەروون لە ئێشی باڵای باڵای بوو بە نوون یەکجار سەرسام بووم و شێری بێ هامتا دەستی برد بۆ گورز نەیبوو توانا و غیرەتی ئاورد نەوەی سام سوار وتی نەک برز و بزانێ بە کار بەو دەستی تری ڕایکێشا شمشێر ئەیکرد کارزار لەگەڵ ئەو دلێر هەتا ئێواران بە خۆی گرت قەرار بە هەر نەوعێ بێ لە ڕووی گیر و دار وەختی ڕۆژاوا بردووی شێر شکار دەستی دایە گورز خرۆشا بە قار ڕووی کردە ڕۆستەم وتی ئەی سالار من سێ گورزی خۆم گژەکەم بە کار چاوەڕێ بووم تۆ گورز بکەیتە کار بۆیە ئەو دوانە مێشتەوە سالار پیلەتەن وتی چۆنی جوانی شێر مەرد نەماوە وەختی عەرسە گای نەبەرد نەمزانی وەها لە مەیدانی کار لە مەیدانی مێ نەبی پایەدار با ئەو دوو گورزە بمێنێ سالار وەختی بەیانی و بیانکە بە کار منی سێ گورزم هەیە لەسەر تۆ بوو نۆرەک گورزی منی ماوە لە لای تۆ بوو لە دوای گورزەکانی کەمەن بازیە و کەمەندی ژنەی کرد زۆران بازیە بوو لە ڕووی مەیدانە بە زۆری زۆرانی گیانە لە پێچم بە بەندی گرانی ئێستە لە برسا تاقەت نەماوە و خۆمان و وەڵاغ هۆشمان نەماوە بوو برزوی شێرەژەر وتی پیلەتەن هیچ کەس نەیدیوە و لە ڕووی ئەنجومەنێ کەس کە دوشمنی وا زەلیل بکا هەتا بەیانی و مۆڵەتی بدا و بەڵام کە مادام تۆ تەکلیفەکەیت مۆڵەت نەدەم تانەم لێ ئەدای. من تۆ بەخشم ئەم جارە بەخوام بەڵام بەیانی زوو بێیتەوە دواوە. گەڕایە دواوە برزوی شێر شکار هاتن بە پیری سپا و شەریار دابەزی لە زینێ چووە بارەگا هەموو ئەمیران کردیان مەرحەبا سوجدەی ئەرزی بردن لە ڕووی شەریار چووە سەر کورسی و پۆڵای ئاڵتون کار پرسی لە برزون شای توران دیار چی کرد لە ڕۆستەم لە مەیدانی کار برزو عەرزی کرد بە شای سامگین پێشکەشی تۆ بێ پێ بێت چین تا تاماچین لە وەختی ئادەم تا ئاخر زەمان کەس وە هاوتای ڕۆستەم ناکا لە مەیدان نەیدیوە بە چاو نەدیدەی ڕۆزگار سوارێ وەک ڕۆستەم دلێر و سالار لەولاوە ڕۆستەم چوو بۆ بارەگا بوو هاتن بە پیری تەواوی سوپا بوو دابەزی لە زین چووە بارەگا و ڕەنگەڵ بچوڕکا وەکوو پەڕەی کا بوو وتی شەهریار بمێنی بە شاد عومری دوشمن گر ببێ بەرباد. 300 ساڵ عومرم تێپ ڕۆیوە لە دنیا چەندم کردووە و شەڕێکی نەخواو چەند نەڕەدێوم داوە بە ڕووی خاک یەکێ وەک هەلهاگ سەر سالی ناپاک بە زەربی شمشێر 80 مانی خەسام کوشتم چەند عیفریت جادوی ناتەمام بە غەیری زۆراب فرزەندیش ناشاد هیچ کەس لەگەڵ من قەت نەبووە زیاد ئەم لە قارەمان دلاوەرترە و زۆری لە زۆراب جەنگی زیاترە و ئێران و تورانە تا مەغریب دێ شار مالومەم جوانە و ئەیکا یەختەسار ئیمڕۆ بە سەد فێڵ وەک جادووگەران ڕزگار بووم لە دەست جوانی بێ ئامان. فەرەی برزی شێرە نییە لە حزوور تالیمی بکەم دە مالوم و دەستوور بچێتە مەیدان بەزر گەرزاوە بوو تەربیەی بداوە و جوانی سادە بوو بەشکم. بەشکم خوداوەند بینایوانی سەر بخشێ ببەخشێ پێمان نەسرەت و زەفەر. وتی زەوارە گیانی کردەوە و زرێ و دورعە و بەورێ لێ جیا کردەوە و سەیریان کرد ئێسقان شانی شکاوە و دەستی هیچ ناگرێ و قوەی نەماوە و شاه و ئەمیران گشت هاتنە گریان بۆ حاڵی ڕۆستەم جیان پاڵەوان. وتی زەوارە هەڵسە بە تاجیل بارگەیە بکە و بینێ لە یەک فیل بمخەرە سەری بڕۆم بۆ زابل بزانم چۆنە و تەقدیری ئەزەڵ ویستیان گفتاری ڕۆستەم گشت یاران بانگیان لێ بەرز بوو گشت هاتنە گریان وتیان نەگبەتی شای کەیانە و بەرگەشتەی بەختی نەوەی داستانە بوو. تەواو ئێرانی پادشا و سوپا قوڕیان گرتەوە و دایان بەسەردا بوو. واوەیلا بەرز بوو لە بارەگای شا بوو وەکوو ئەو ڕۆژەی پیاوە حەش کوژرابوو. تۆ یەک سات دوورە لە سوپا بوو 100,000 نەفەر جەنگێکی نەخوا بوو. هەموو شەڕەنگێز مەردانی ئێران پەروایان نییە و لە بەوری بەیان. سوپا و شەهریار لەو مژدە و خەبەر وەکو مردوو بوون ڕۆحیان هاتە بەر. وتی بە قاسید ڕۆستەمی سالار بچۆرە دواوە و هیچ مەگرە قەرار. بڵێ فەرەی بورز بە تاو بێ سوار بگاتە خزمەت خەسرەوی سالار. گر گەڕایە دواوە قاسید دەست و برد بۆ لای فەرەی بورز خەبەری هاورد. فەرەی بردی شێر سوار بوو بە زین ئەسپی تەکان دا دا بەوری سامگین هاتە ڕووی حزوور دابەزی لە زین سوژدەی بردێ لە ڕووی شای سامگین سەیری کرد ڕۆستەم ڕەنگی زەرد بووە و سەر تا پای بە گیانی پڕ لە دەرد بووە و دەست و پێی ڕۆستەم نایە سەر چاوی و وتی بۆچی وا هەڵبچوڕکاوی و بڵێ کام جوانە و کامین بەڵایە و ڕۆستەم بە دەستی وا مبتەلایە و کام پاڵەوانە تۆی کردووە عاجز کێیە شانی تۆی شکاندووە بە گورز وتی ئەی فرزەند ڕەشیدی سالار کەوتوومە داوی نەهەنگێ خونخوار. دیوە و مەعلووم بێ لە تۆ بووم. چەند شا و سواران لە ڕووی خانەی زینی کوشتوومە بە تێغ لە مەیدانی قی. مەیدانم دیوە و مەعلووم بێ لە تۆ بووم. چەند چەند شۆ چەند شا و سواران لە ڕووی خانەی زینی کوشتوومە بە تێغ لە مەیدانی قینی. ئێران و تووران بە تەنا سوار بە زۆری شمشێر کردم یەختە سار. لە مازندەران ئەوەرژەنگ و سنجە سەریانم ئەڵکەند بە زۆری پەنجە نە فیل و نە بەور نە دێو نە جادوو نەمدیوە بە چاو یەکێ وەک برزوو. بە ڕەنگ و هەیئەت ئەڵێی زۆرابە جوان و سەرکەشە و پڕ خشم و تابە بەیانی سەحەر خۆت بکە تەیار بپۆشە بە خۆت ئەسپاوی پەیکار. هەر تۆی ئومێدم ئەی شێری سەنگی وەڵاتی ئێران بکەی ڕوو سپی و حەیفە یەک تورکی بێ ئەسڵ و نەژاد سستان و ئێران گشت بکە بدا بە باد کەللەی دێو سپی بنێرە سەر سەر بەوری بەیانیش بپۆشە بە بار گوردی گا و سەر کەمان و کەمەند شمشێر و قەڵغان نێزەی دڵ پەسند بپۆشە تەواو ئەسپابی جەنگم سوار بە بەزین ڕەخشی گوڵ ڕەنگم بێ خۆف و ئەندێش بچوست و ئامادە و بچۆرە مەیدان بەدر گەرزادە و ڕەنگ و ڕوخسار بگرە بە نیقاب هەرچی لێی پرسی و پێی بدە جەواب هەرچی گفت و گۆ بوو بوو لە مەیدان لەگەڵ برزووە ئەوەمەی کرد بەیان گشتی کردە گوێ بۆ جواب و سوال دەرکی پێ نەکات برزووی پڕ کەماڵ بەشکم کەرەم دار یارێت بێ لە سەر بگری بە کەمەند برزووی شێرەژار فەرەی برز گفتار باوکی گرتە گوێ بوو وتی فدا بم هیچ غەم نەبێ بوو ئینشەڵڵا بە عەونێ دانای کردگار ئەهێنم بە دیل برزووی شێر شکار تۆ لەبەر برزوو هیچ مەبە دڵ تەنگ ئەگەر فەرەی برز نەچێتە ژێر سنگ هەر ئەمشەو ئەجەل پێم بدە ئامان سەحەر بە تۆفیق یەک تای لامەکەن بە گورز و شمشێر لە مەیدانی کینی ناوی گومەکەم لەسەر ڕووی زەمین ئەو شەوە ڕەحەت بوونە تا بەیانی کە ڕۆژ بووەوە و بۆ دنیای فانی بوو. سوار بوون بە زینێ دوو سوپا و سەنگی، دایان لە تەپڵ و کەڕەنای جەنگی و برزووی شێرەژدەر سوار بوو بە زینێ ڕووی کردە مەیدان قارەمانی قینێ فرەی برزی شێر سوار بوو بە ڕەخێژ ڕەخشی ڕەخشانی گیر کلکی کرد ڕەخێژ ڕووی کردە مەیدان برزووی شێر شکار برزوو بانگی کرد ئەرێ نیقابدار سوێندت پێ ئەخۆم بە زاتی ئەکبەر ئەو شێرەی دوێنێ و چی هاتووە بەسەر با لە لاو هەی بە باڵا و هەیئەت بە ڕەنگ و نیقاب تۆ نی ساحەبی ئەم ڕەخش و ئەسپاب بە مەکر و جادووی مەهێنە بەکار توخوا مردووە و یان کردی پیرەر وتی پاڵەوان من ئەو دلێرم ڕۆستەمی داستان مەیدان پەزێرم لە زەربی دوێنێ هۆشت نەماوە و نامناسیتەوە و ئەڵێی چیم ناوە بوو وتی نیقابت بۆچی پۆشیوە و بە مەکر و حیلە خۆت گۆڕیوە بوو. وتی مەتڵەبم وا کە ئیجاب لێت مەعلومە بێ مەردی پڕ شتاب وتی مەتڵەبت چیە پێم بڵێ و لە نیقابی تۆ دڵم تێگەچێ بوو وتی ئەمڕۆ گورزێ پێت مالومە کاوم بڵێ بە گورزم جوابت بداوم ئەمن ڕۆستەمم نەوەی سام سوار وەکو من نیە ئەو لە ڕووی ڕۆزگار عەیش و نەشادم شەڕی مەیدانە و شەراب نۆشینم خوێنی شێرانە و جەرگەگای لەشکر شای ئەفراسیابن لە ئاگری شمشێر من بوو بە کەباب بزووی شێرەژدەر وتی پاڵەوان دوێنێ چیمان وت لە عەرسەی مەیدان هەرچی کرابوو لەگەڵ ڕۆستەما و هەمووی بەیان کرد تەواو ماجەرا بوو. وتی هەر کەس بیت من باکم نییە و ئەندێشەی کوشتنی داکیم نییە و فەرەیبرز گوتی دوێنێ یەک گۆپاڵ تۆ داوتە لە من بە زۆری چنگاڵ ئەمڕۆ نۆرەمە و لێ دەدەم گورزم بزانە چۆنە و بازووی ئەلبرزم وتی ئەی دلێرێ خەستەی دڵ فگار ئەمڕۆ نۆرەتە و گورز بکە کار فەرەیبرز گرتی گورزی گا و سەر هەڵسایە سەر پێ لە ئاو زەنگی زەڕ چەرخانی بەسەر پڕ لە خشم و قار پرژنگی ئەدا وەک هەوری بەهار بە قەهر و هەیئەت دای بە ئەسپەرا بوو ڕوخساری برز و بوو بە کارەبا بوو چەند پرشەی ئاگر بەرز بوو لە قەڵغان برز و لە دەروون وتی یەلامان. ئەسپی چووە خاک تا شلکەی ڕانی ڕۆ وەخت بوو برز و عەمری بێ فانی بوو چاوی تاریکی کێشا بە سەردا لە عەمری دنیا دوو دەستی بەرزا بوو شیری منداڵی مەزەی دایە دەم پێچی دا بە خۆی وەک ماری ئەرقام لە شەقەی قەڵغان گورزی گا و سەر وتیان ڕووی دنیا بوو ژێرە و زەبەر وەکوو خەیاتە دووکەڵ لە دەروون هاتە دەرەوە وەچوو بۆ گەردوون. خوێن لە هەردوو گوێ و لووتی هاتە دەر، هاواری ئەکرد وەکوو کۆتر، تەعەجوبی کرد بردووی شێر شکار، لە زۆر و قووەت شێری نیقابدار. خرۆشا برزوو وەکوو ئەژدها، تەکانی دایە و ئەسپی خاسەی شەو، لە خاک هاتە دەرێ وتی دلاوەر، گورزێک لێ دام تا ڕۆژی مەحشەر، لە بیرم نەچێ هەر بێ لە یادم، ئەمجارە خودا کردی ئیمدادم. نۆرەمە حەقی خۆم بدە دەستم، من لە تاو زەربی گورزی تۆ مەستم. دەستی دایە گورزی خرۆشا بە قین، هەڵسایە سەر پێ لە سەر خانی زین. چووە ژێر قەڵغان فەرەی برزی یاڵ، خۆی سپارد بە زات دانای زولجەلال. برزووی شێرەژدەرن لەسەر ئاوزەنگی، هەڵیەسووڕان گۆپاڵی سەنگی بوو. خۆی کێشایە دوا بە نەعرە لێدان، گوڵ ڕەنگ سەر سمی دا لە ڕووی مەیدان. ئاوزەنگی لێدا کە هەڵسێتەوە و پەلامار بدا و تاو بداتەوە و قاچی ئەسپی چوو بە کونی مشکا و خۆی و ئەسپ و سوار کەوتن لە سەحرا و لە قووەتی خۆی لە زۆری بای گورز کەوتە ڕووی زەمین دلێری ئەلبرز فرەی برزی شێر وەک شێری غڕینی کەمەنی هەڵگرت بە قار و بە قین حەو حەڵقەی کەمەن نەوەی توخمی سام کردی حەواڵەی برزووی نیکنام تەکانی پێ دا شێرێکی نەخوابوو خستی لەسەر ئەرز دلێری هێجا بوو. لە ژێر ئەتا لە زین هاتە خوار دلێری نەژەن سەرتاپای بەستی بە حەڵقەی کەمەند ڕایکێشای بە زۆر خسی سەرنگونی بیبا بۆ خزمەت شێری جەنگ بە خون شای ئەفراسیاب وەهای دی بە چاو. خرۆشا بە جۆش وەک لافاوی ئاو، بانگی کرد هومانی بە تاو و سوار، ناردی بۆ ئیمداد لەگەڵ 30,000، خۆشی ئەمێ پۆشی. خۆشی ئەم پۆشی ئەسپاوی جەنگی، سوار بوو بە زینی شای فەڕەنگی و بەیداخی ڕەشی هەڵدا لەسەر شانی، شمشێری کێشا و بە نارەێ غڕانی وتی ئەی پیران سوار بن بە زین، تەواو سەرداران تورکان و ماچین. فەرای بەرزی شومێ زۆڵی نابەکار، ڕۆژی ڕووناکی کرد بە شەوی تار، بگەن بە ئیمداد بردووی شێرە ژار، نەیەڵن بیبا و فەرای بەرزی زار، ئەگەر دەریکا لە مەیدانی قین، گشت ئەبێ بە پەند تورانی زەمین، سوار بوون بە سوپا وەک بەحری عوممان، هەموو هجومیان کرد بۆ سەر مەیدان، لەولاوە خەسرەو سوار بوو بە فیل. تەپڵ لێ درابوو بە زار و زیل. هەموو سەرداران شاهنشای ئێران سوار بوون بە زین جەنگی دلێران. توس و فەرەیبرز گۆدەرزی گیشواد ڕوهام و بەهرام گورگینی میداد. بە ئەمر و فەرمان شای کەیخەسرەو هاتن بۆ ئیمداد فەرەیبرزی کەو. ڕۆستەم لە خێوەت هاتە بەر درگا وتی زەوارە و دلێری هێجا. سوپای زابلی جەنگی سواران مەردانی مەیدان خەنجەر گوزاران هەموو سوار بن هیچ مەکەن مەدار بچن بچن بۆ ئیمداد فەر فرزەندی سالار. زەوارە لەگەڵ سوپای دەنگ دلێر هاتن بۆ ئیمداد فەرەی برزین شێر دیان فەرەی برز شێری هونەرمەند برزوی وەکو کێو پێچاوە بە بەند هومان وەیسا لەگەڵ لەگەڵ 30,000 فەرەی برز شێر بە تەنها سوار دەمی شەڕەکە بەوری سینە چاک دەمی ئەم برز و کێشێ لە خاک زەوارە کەدی ڕەش بوو لە داخا و خۆی خستە بەینی تورانی سوپا و دانی بە یەک کاتیب تیب ئەو سوپا بوو هەتا گەیشتە شێری بێ پەروا و. سەیری کردن دلێرن وا لە جۆش و جەنگ گرتوویە بە دەست سەری پاڵەوانگ. وتی فیدا بم گرشە سپی ثانی بوو بەرز کردن بەیداغ هەموو ئێرانی بوو بدە بە دەستم زنجیری جوان ئەیبەم بۆ خزمەت جیان پاڵەوان تۆ بچۆ بۆ شەڕ هومانی پرفان ئینشەڵڵا خۆی و سوپای کەی بە پان هیچ نەیکردن درەنگ فەرەی برزی شێر برزوی دا بە دەست زەوارەی دلێر وتی ئەی مامە زینار سەد زینار هیچ نەدەن ئازیەت پاڵەوانی کار زەوارە هێنای برزوی ناودار ئەی کێشا بە زۆر لە ڕووی سەنگ و خار. شای ئەفراسیاب وەهای دی بە چاو کێشای بەسەردا بە چاوی پڕاو ڕووی کردە پیران وتی ئەی سالار هەموو بڕۆن هەموو بوون بە پەند تورانی دیار هیچ ناموس نییە و بۆ مەردانی کار وەها زەلیل بێ بردووی ناودار وەها ڕاکێشن ئێرانی بەخێت بە زۆری قەمچی و هەمێشە لاقی سەخێت یەک تەنها سوار لە مەیدانی جەنگ دەرپێی تورانی داکەن بێ درەنگ. تاوی دا بە ئەسپ شای توران زەمین ڕووی کردە مەیدان بەوری سامگین. هات بۆ زەوارە شای تاج شای داغ لە دڵ زەوارە زانی ترسی چووە دڵ. وتی من تەنها هەم حەپسێ بە دەست چۆن بکەم عیلاج پادشای سەرمەست ئەر بێت و برزو بسێنێتەوە و هەتا قیامەت قەت نابڕێتەوە بووم هەتا بمێنم لە دنیای فانی ئەبم بە بەتانەی هەموو ئێرانی بووم یان ئەمڕۆ عومری خۆمەکەم فانی یان بەدناو ئەبم لە ناو ئێرانی بووم لە ناکاو بێژەن وەک شێری ژیانی لەگەڵ 300 سوار لە گۆدەرزیان. پەیدا بوون هاتن بە تاجیل و تاب هاتنە بەرانبەر شای ئەفراسیاب وتی ئەی گومڕای بێ عەقڵ و بێ دین ئەشوبی دنیا فیتنەی ڕووی زەمین تۆ لە تایەفە و نەسڵی زوحاکی نەوەی مار بە شان پیس و ناپاکی بوو ساڵی چەند کەڕەت شومی بەد نەژاد ئێران و توران گژە دەی بە باد لە ناپاکی خۆت بەد خووی بەد سەرشت چەند جوان بە ناحەق تۆ ئەدای بە کوژ زەوارە کە دی یەک جار بوو دڵشاد وتی ئەی بێژن گیوی سەرئازاد وەربگرە لە من سەری پاڵەهەنگ. منی تینووم بە خوێن ئەولادی پەشنگ. بێژن بە توندی وەکو شێری سەرمەست حەڵقەی زنجیری پێچایە ڕووی داز. هێنای بە تەعجیل هیچ نەیگرت قەرار بردی بۆ خزمەت ڕۆستەمی سالار. ئەمجا زەوارە بە توند و شیتاب هاتە مەیدانی شای ئەفراسیاب. تاویان دا بە یەک لەگەڵ شای توران دایان بە یەکا وەک ئاگر لە گیان. لەولاوە هومان لەگەڵ فەرەی بورز دایان بە یەکا بە گۆپاڵ و گورز. ئێران و توران داخڵ بوون بام هەوا تاریک بوو لە تاو تۆز و تام. 200-300 هەزار جەنگی سواران دایان بە یەکا وەک با و باران. لە گرمە و ناڵەی سوپای سامگین هاتبووە جەن بە شار و زەمین. تەورزین لە فەرق ئینسانە بۆ غەرق ئەینوان وەک تاج پادشاهانی شەرق. لە هاژەی نەفەس ئەسپانی تازی بوو کسپەی خنجێران هەم نێزەبازی بوو. لە شێڕەی زرێکە هەڵەدڕا لە زرمەی سەرا نەکەو لە سەحرا. لە زێڕەی ناڵە ئێسپانی چالاک مێشکی کەللەی سار هەرڕایە سەر خاک. هەر حەڵقەی زرێ دڕایە سنین لەگەڵ دەست و سارە کەوتە زەمین. لاشەی ئەسپ و سوار فیل و کەرگەدەن کەوتبوون بێ ڕۆح وەکو خار و سەنگ. قەڵغان وەک پاپۆڕە خولایەوە و چەند ئەسپ بێ سوارە سوڕایەوە و چەند ئەسپی تازی بێ لێغاو و زین. ئەی حیلان بێ کەس لە مەیدانی قین. ئەو ڕۆژە تا شەو ئەو شەوە تا بەیان ئەو ڕۆژە تا ئێوارە دوو سوپای گران. کوشتاریان نەکرد ئێران و توران سەعات بە سەعات زیادە بوون ڕقیان. ڕۆستەم لە خێوەدا گریا بەزار بۆ فەرەی برز و زەوارەی نامدار. ئەیوە دەیا ئەی یاران هۆشم نەماوە و هیچیان لە مەیدان نایەنە دواوە. چونکی زەوارە لە مەیدانی قینی نابێ مقابل شای توران زەمین. وتی بەبێژن بە تاجیل و دەو بچۆ خزمەت شای کەی خەسرەو. بچۆ عەرزی کە هیچ نەکا درەنگ تەپڵی ئاسایش لێ بدەن بۆ جەنگ. بێژن سوار بوو هیچ نەیگرت قەرار هاتە خزمەتی شاهنشای سالار. بەم جارێ ڕاوکەنەوەی زاڵین زەڕ بزانین ئەحواڵ برزوی شێرەژدەر. لەولاوە برزو شێری بێپەروا چوو بۆ باڵای کێو بۆ سەیری سەحرا بوو. کەدی سپایەک گشت خنجێر گوزار هەموو پاڵەوان شێرانی شکار. لە پێش سوپاوە و ڕۆستەمی داستان لە ژێر بەیداخی ئەژدیهانی شان. ناسی کە ڕۆستەم ئەولادی زاڵە و ساحەب ڕق ڕەخش و تێغ گورز و گۆپاڵە بوو. مات و پەشێو بوو برز و شێرەژدەر هەناسەی سەردی لە دڵ هاتە دەر. دایکی لێی پرسی ڕۆحی شیرینم بۆچی وا مات بوویت مەرگت نەبینیم؟ وتی ئەی دایە بەخت بسووتێ چۆن جواب چی بدەم چۆن غەمم نەبێ؟ هەر کەش ڕەفتارە چەرخی ئاسمان دایم دوشمنی هەیە لەگەڵمان. لە بەند و زیندان فەرەی برزی شێر ڕزگار بووم لە دەست بەوری دەنگ دلێر. بە بەڵایەتر پێمان بوو دوچار ئەوە ڕۆستەمە و نەوەی سامسوار. یەک شانیم بە گورز شکاندم ئەوجا بە فێڵ لە دەست منێ خۆی کرد بەرەڵا بوو. ئێستا شانی وا بێ ئێش و ساغە و مەغرور و بێ باک بەرزە دەماخە بوو. 12,000 کەس ئێرانی و زابیل هەموو لە مەیدان بە شێر مقابل. هەموو سوارن بە ئەسپی چالاک لە ئەفراسیاب ئیزنیانە بەگ. تا ئێستا لە لای کەیخەسرەو بووە و ئێستا بۆ جێگای خۆی ئەچێتەوە بوو. ئێوە لەم دیوی کێوە بگرن قەرار بزانین چۆنە ئەو دەورانی دەوار. خۆی ئامادە کردن برزووی شێرەژدەر سوار بوو بەزینی ڕۆڵەی پڕ جەوهەر. لەولاوە ڕۆستەم دلێری سالار سەیری کرد لە دوور دیارە سێ سوار. ڕۆستەم زۆر ترسا خۆفی بردە دڵ تەعجبی ها لەو کاری مەشکوڵ. وتی بە گورگین ئەی نەوەی میلاد سوار بە بەزین بەورینی کینزاد. بچۆ بزانە چینەم سوارانە و لە بینینیان جەرگم بریانە بوو. گورگین سوار بوو ڕووی کردە کەسای کێو سەیری کرد ناسی برزووی پڕ غرێ بوو. لە ترسا ئەسپی گێڕایەوە دوا برزوو وتی بۆ چەچیتەوە دوا بوو. ڕاستم پێ بڵێ شومی شەڕە ڕێ تۆ کێ ناردوویتی و چییە ئەم لەشکر؟. گورگین جوابی دا، ئەی شێری شکار، ئەوە ڕۆستەمە و نەوەی سامسوار، منی ناردووە و بۆ خەبەری تۆ، ئەچم پێی ئەڵێم مالوم بێ لە تۆ. بژدوو کە بیستی دەستی دایە تیر، نایە ڕووی کەوان بەوری پێ بێ نەزیر. دەرچوو لە کەوان دای لە کلکی ئەسپ، دەرچوو لە سینەی سەرتیر لەگەڵ قەسپ. گورگین سەرنگون غڵتان بوو لە خاک، کەمەندی تێخست دلێری بێ باک. بەسی چوارپەلی هەڵی کێشا خنجەر، سەری جیا کات گورگینی بەدفەڕ. شێرۆ مەنعی کرد وتی ئەی برزوو، گەر ڕۆستەم کرد بە خاک تەرازوو. کوشتنی گورگین هیچ نییە گران، وازی لێ بێنە و جارێ بەستە زمان. برزوو ڕازی بوو سەرتاپای گورگین بەستی بە زنجیر هەڵقەی ئاسنین. لەولاوە ڕۆستەم سەیری کرد گورگین نەگەڕایەوە و تەواو بوو غەمگین. وتی زەوارە بزانە چییە و لە غەمی گورگین هۆشم لا نییە. زەوارە ئەسپی تاودا لە سەحرا و هاتە پێشەوە و کردی تەماشا و ناسی برزووە و نادرەی زەمان هاتەوە بۆ لای جیهان پاڵەوان ئاگاداری کرد ڕۆستەمی سالار. ڕۆستەم کە بیستی تەواسا یەکجار وتی زەوارە ئەبێ فەرەی برز چی لێ هاتبێ و سالاری ئەلبرز. لەولاوە تە لەولا بە تەقدیرێ خودای بێ هاوتا بوو ئەسپەکەی برز و بەر بوو لە سەحرا بوو چوو بە دوای ئەسپا پاڵەوانی کار گورگین لە کەمەند زوو خۆی کرد ڕزگار بێ هۆش و بێ ڕۆح ڕای کرد بە ڕێدا بوو گەییە لای ڕۆستەم خۆی بە ئەرزا دا بوو هەتا سەعاتێ بێ هۆش کەوت لە ئەرز هۆشی هاتەوە و گیانی نیشتە لەرز. وتی پاڵەوانی ئێوە ئەوە برزووە و لەگەڵ دوو ژنە و لە بەندەر چووە و بێ سوئال و جواب ئەسپەکەی کوشتم بە زنجیری سەخت چوار پەلی بەستم. خوای بێ مەکان ڕەحمی پێ کردم لە بەند و زنجیر ڕزگاری کردم. وتی زەوارە چۆنە بێ تەگبیر ئەمجارە برزوو چۆن بێنینە گیر. لەولاوە برزوو سوار بوو بە زین خۆی ئامادە کرد بەوری سەهمگین. ڕۆستەم سوار بوو بە ڕەخشی بێ پەڕ ڕووی کردە سەر کێو دلێری ئەژدەر کردی تەماشا بە لە هەردوو دولبەر داسی گوڵندام کەمانچە لێدەر وتی ئەی کەنیز بێ حەیا و بێ فەڕ قە کێیە ئەو ژنە و پێچ پەچەی وا بەسەر گوڵندام وتی دایکی برزووە و بە تەگبیری ئەو برزوو بەربووە بوو. وتی ئەی قەحبەی نمەک نەناس بە مەکر و حیلەی تۆ بووە خەلاس. برزو گفت لە گفتەی کەنیز و ڕۆستەم پێچی دا بە خۆی وەک ماری ئەرقەم. نارەتەی لێدا وتی بێ هونەر بۆ شەڕی ژنان بەستووتە کەمەر. ناهەق نییە و مەردێکی نەکێژ هێشتا شانەکە نەکردووە ساڕێژ. ئەوجار بە ئەفسوون پیری جادووکەر دەرچووی لە دەستم لە مەیدانی کار بۆچی هەم دیسان پیری خەرەفاو وا بە دەستی خۆت خۆت خستە ناو داو ئمجا لە دەستم چۆن ئەچیتە دەر جەرگ دەردێنم بە زەربی خەنجەر سینە شەق ئەکەم بە شمشێری جەنگ مێشک دەردێنم بە ناڵی گوڵ ڕەنگ ڕۆستەمی دلێر وتی ئەی کەم فام بێ خەبەر لە کار دنیای ناتەمام پەندم ببیستە شێری هونەرمەند حەیفە لە دنیا خۆ مەکە بە پەند مەنازە بە زۆر سەرپەنجەی قەویت ئەو ڕۆژە زەمان یاری پێ کردیت. بە دەست و بازووی خۆت مەکە گومڕا و عومری جوانی خۆت تۆ مەدە بە باو مالوم بێ لە تۆ شێری دلاوەر ئەمجا لە دەستم قەت ناچیتە دەر. چەند پادشاهان، چەند عەفریتانی کار، چەند پاڵەوانان، چەند دێوی بەدکار، چەند سواری جەنگی، شێری جەنگ بە خوون، لە مەیدانی من بوون سەرنگوون. برزوو کە بیستی دڵی هاتە جۆش، نێزەی ڕاکێشا بەوری پڕ خرۆش. ڕۆستەم هەم گرتی بەندی سەر سنان، دایان بە یەکا دوو ئاگر لە گیان، یەکی سەد. یان بە یەکا و هەردوو پاڵەوان نێزەیان شکابوو. دەستی دایە تیرە من چەرخی کەمان سەر سنگی یەکیانە کرد بە نیشان ڕۆستەم کینە خوا برد و کینە چێژ دایان بە یەک کارد و بێ ئەندێژ یەکی 300 تیر گرتیانە یەکتر هیچ کەس بە کەسیان نەیان برد زەفەر هەردووکیان گرتیان زنجیری کەمەر بوو بە کەشاکەش دوو شێری ئەژدەر یەکێ وەک پڵنگ یەکێ وەکو شێر نرکەیان هات بەورانی دلێر هەتا ئێوارە شێرانی نەژاند یەکتریان کێشا هەر بە کەمەر بەند هیچ کام زەفەریان نەهاورد بە کەس تەواو هیلاک بوون خۆیان و فەڕێز. ڕۆستەم عاجز بوو لە مەیدانی کار وتی ئەی جوانش ڕەشیدی سالار. چەند ساڵە ئیشم شەڕی شێرانە و شمشێرم پەرژین مڵکی ئێرانە وەک تۆ لە مەیدان شێری پڕشتاو نەمبیستوە و بە گوێ و نەمدیوە بە چاو گەرما و تینوەتی ئەم گەرد و سەبوون خۆمان و وەڵا خوا بووین سەرنگون لە تاو برسیەتی و هەردوو وەڵاخمان سەرنگون نەبین لە عەرسەی مەیدان بکەین ئیسراحەت ئەمشەو تا بەیان بزانین تەقدیر چۆن دێتە سەرمان. برزوی شێرەژدەر وتی پاڵەوان من نیمە قەساقی و بادەی ئەرخەوان خێوەت و خەرگام نییە هەڵی دەم تەعامم نییە و ئیسراحەت بکەم شەڕی من و تۆ ئەبێ کۆتا بێ و تا بەیانی و بۆچی بەرپا بێ وتی پاڵەوان تۆ بگرە قەرار تەعام و شەراب بادەی خۆشگەوار بۆتی ئەنێرم بیکە نۆشی گیان بکە ئیسراحەت تا وەختی بەیان. برزوو ڕازی بووم بە گفتەی ڕۆستەم وتی ئەی سادار دلێری ئەرقام خوا لەگەڵ بێزوو ببە ڕەوان بکە تاریفم لای پاڵەوانان. هەردوو دلاوەرە لە یەک بوون جیا برزوو چوو بۆ کێو ڕۆستەم بۆ سوپا. برزوو هاتەوە بۆ لای کۆسار شەڕی ڕۆستەمی ئەموو کرد ئیقرار. شێرۆ بەدڵ تەنگ برزوو بەدڵ شاد کردیان شکری زاد دەهەندەی مراد. لەولاوە ڕۆستەم بەدڵی غەمبار ڕووی کردە سپا وەک شێری شکار. هاتنە خزمەتی سەردارانی کار وتی ئەی شێران ئێرانی دیار. لێتان معلوم بێ ئەی شێرانی کار هێشتا وەک ئەمڕۆ نەبووم دووچار. سێ پشتی شاهان کەیانی ڕابورد شەڕی شێر و بەور جادوانم کرد. خەستەم بە زاتی یەکتای خوداوەند نەمدیوە وەکو برز و هونەرمەند. چەند سپا و لەشکر چەند قەڵا و حەسار بە گورز و شمشێر کردم یەختەسار. ئێستا گیرۆدەی یەک نەوجوانم لە ترسی برز و بێزار لە گیانم. ئەڕوا بە تاڵان گورز و قەڵغانم یەختەسار بێ قەسر و هەیوانم. بەم ڕیشی سپی والێم قەوماوە و ئومێدی ژینم ناوە بەولاوە بووم. ئەگەر نەبوو نەبوایە و بەتانەی ڕۆزگار ئەم شەو بێ سوپا خۆمم کرد فیرار. وەختێکیان زانی لە ڕێگەی سیستان پەیدا بوو تۆز و خۆڵی بێسامان. فەرەی بردی زەڕ وەک شێری شکار لەگەڵ لەشکری 1000 سوار. هاتن بە دوای برزووی دلێرە و خۆیان و وەڵاغ دیارین لە گەردە بوو. چووە ناو سوپا پاڵەوانی کار ڕووی کردە خێوەت ڕۆستەمی سالار. دابەزی لە زینێ چووە بارەگا دەستی ڕۆستەمی ماچ کرد و وەستا بوو. ڕۆستەم تووڕە بوو وەک هەوری بەهار وتی فەرەی برز زۆڵی نابەکار. دەخیل نەبووم زیدهار سەد زینهار قەت غافڵ نەبی و لە برزووی سالار. یەکێ وەک برزوو ئەژدیهای ئەژدەر لە بەندە حەفسە و شێری پڕ جەوهەر. تۆ هەر لە بەزمی شەراب نۆشینی لە لەنجەی ساقی و ئەم پێکەنینی بوو. لەبەر سەرخۆشی و ئەم نۆشینی مەی لەبیر نەما و ڕۆژی دەشتین ڕای. حەیای خۆت برد لە ناو عالەمە و بوو بە شانامەی ناو شا و گەدا بوو. ئەڵەن فەرەی برز لەگەڵ هەزار سوار برزووی دلێری پێ نەکرا چون دووچار. ئێستا بەچنەوە ئەیگریتەوە و سپا و شەهریارە پێچێتەوە بوو. ئەمە برزووە بە زۆری کەمەن تووس و فەرەی برزی پێچانی بەبەند. معلوم بێ لە تۆ ئەم جار وەک مەردان هەموو ئێرانی ئەکا سەرگەردان.. ژن و ئایلەمە نەکا بە یەسیر، ساقی و کەنیزە نەکا دەستەگیر. فرەی برد وتی ئەی بابی سەروەر، خەتای من نەبوو بە زاتی ئەکبەر. گوڵندام کەنیز کەمانچە لێدەر، لەگەڵ شێرۆ دایکی بەزرگەر. بە سیحر سازی بە مەکر و جادوو، بە حیلەی ئەوان بەر بووە برزوو. تۆ عاجز مەبە بەیانی سەحەر ئەچم بۆ مەیدان بردووی بازرگەر بە زەربی گۆپاڵ بە حەڵقەی کەمەند بە یا باڵی ئەبەستم وەکو گۆسفەند ڕۆستەم لە گفتەی فەرەی برزی یاڵ ڕەنگی تاریک بوو وەکو ئەوری تاڵ قەمچی ڕاکێشا وەک وەکو نەڕەشێر 15 قەمچی دا لە گیانی دلێر گیانی فەرەی برز گشتی نەڵگڕابوو مەجلیسی شێران هیچ کەس نەیوێرابوو کە بگرن دەستی ڕۆستەمی دلێر ئاخری دو گۆدەرس هەڵسا وەکو شێر وتی ئەی ڕۆستەم ماڵی بێوێران فەرەی برز مەکە و بە زۆرابی جوان جەرگت هەڵدڕن پشتی خۆت شکاند. تازە هیچ ناکرێ وەبی پەشیمان وتی ئەی گۆدەرز حەقم بەدەستە و نازانی برزوو چەند زەبر دەستە مەر بە ڕەحمی خۆی خوا ڕەحم کە وئیلا برزوو ئەمان کە فەنا بوو فەرمووی بە غولام تەعام و شەراب بەرن بۆ برزوو ئەم مەزە و کەباب یەک کوپە شەراب ئەرخەوانی ڕەنگ پڕ عەتر و گوڵاو بۆ دلێری جەنگ گورگینی میلاد وتی پاڵەوان تەگبیرێکم نەبی دڵگران. یەک مسقاڵ زاری قاتڵی بێ ڕام بۆ برزووی دلێر بکەیتە بکەینە تەعام نگونسارە بێ لە ڕووی سەرزەمین ڕزگارمانە بێ لە دەستی پڕقین. ڕۆستەم کە بیستی گفتاری گورگین دووبارە لە نوێ هاتە جۆشی قین وتی ئەی ناپاک بێ عەقڵ و بێ دین حەیای من ئەبەیت لەسەر ڕووی زەمین هەڵسە لە مەزید شومی شەرمەسار بۆچی ناترسی تۆ لە کردگار هەر ئەمەم ماوە و بەم ئاخری کار لە هەردوو دنیا ببم شەرمەسار بەم ڕیشی سپی لە ناو عالەما و ببم بە واتای پادشا و گەدا و گورگین لە مەجلیس هەڵسا هاتە دەر لە ترسی ڕۆستەم سەراسیمە سەر بانگی کرد گۆدەرز ئەو بە پەنهانی لە مەجلیس هەڵسا و هاتە پەنانی و وتی ئەی گۆدەرز دلێری ئەیام تەگبیرێ ئەکەم بگرە ئیلتیجام نیو مسقاڵ زاری کوشندەی بێ ڕام بیدە بە دەستم ئەیکەم بە تەعام بۆی ئەبەم بیخوا و فەتار فەتار بێ ڕۆستەم لە دەستی برد و ڕزگار بێ بوو گۆدەرز ڕازی بوو بە گفتەی گورگین زەهری دا بە دەست گورگینی بێ دین وتی ئەی گورگین تۆ وەفاداریم و بۆ ڕۆحی ڕۆستەم تۆ خڕیداری بوو گورگین خۆی هەڵسا چوو بۆ مەتبەخ خان خوانێکی ڕازان لایەقی شاهان پۆشی و بەبایان تەعامی دانابوو یەک کوپە شەراب کردی مهیا بوو زاری کردە ناو تەعام و شەراب سەرپۆشی پیادا و هەم مەزە و کەباب نای بە سەر سەریەوە وێنای بۆ جوان سەلامی لێ کرد وەکو غولامان. دەست بە دەست بە سینیەوە وەستا ڕوو بە ڕوو وتی ئەی دلێر سالاری برزوو ئەمە شەراب و تەعام و کەباب هەم مەزە و میوە و پەرداخی شەراب ڕۆستەم ناردوویە و بۆ شێ بۆ شێ و بەیان خۆت و ڕفیق بیکە نۆشی گیان تەعامی دانا گەڕایەوە دواو تا چووە سپا و ئاوڕی نەداوە بزوو چووە سەر سینی و نان و خوانی خەریک بوو دەستی درێژ کا بۆ نانی چونکە ڕەحمی کرد خالقی ئەکبەر برزوو بەو زەهرە و نەبینێ زەرەر سەیری کرد گۆڕێ بە تیر بریندار ڕووی کردە بەردەم برزووی شێر شکار برزوو تیرێکی نایە ڕووی کەوان مشتی گرت لە گۆڕ ئەژدیهای دەمان دای لە سنگی گۆڕ لە پشتی دەرچوو سەری جیا کرد بە خنجەر برزوو وەختێکی زانی پێ پەیدا بوو سەد سوار هەمێ تولەوتانجی و ئەسپابی شکار نارەتەی لێدا سەرداری سواران وتی ئەی دلێر ماڵی بێ وێران بۆ سەر بڕی ئەو نێچیرەی من لە کوێ دەرەچی تۆ لە دەستی من نێچیری شێران تۆ چۆن سەرە بڕیت لە دەستی ئێمە بۆ کوێ دەرەچیت برزوو بە ئەدەب وتی ئەی سوار ئەوە نێچیرتە و مەخرۆشە بە قار بۆچ عاجز ئەبی هیچ غەمت نەبێ و هەر کەس ڕاوچی بێ ئەبێ سەخی بێ و وتی ئەی دلێر بەیان کە ناوت نەجیب. تەعەجوب مەئوم منی لە خۆش کەلامت. وتی من برزوی ئەژدەر عیتابم دلێری پایتەخت ئەفراسیابم. شانی تەهەمتەن بەیە بە بازوی ئەلبرز لە عەرسەی مەیدان شکاندم بە گورز. بە حیلە جادووم فەرای بردی جوان بە زۆری کەمەند گرتمی لە مەیدان. بردمیان بۆ شاری زیهای دیار لە دەربەندی ئەرگ کردمیان دووچار. بە هەر حاڵێ بوو ڕەحمی کرد خودا دەرچووم لە بەندی زیندان و قەڵا. بە ڕۆژ و بە شەو هاتم بە ڕێدا و بڕیم گشت ڕێگە و ئەم کێو و سەحرا و هاتمە ئەم کێوە سەحرای ناهەموار. بە ڕۆستەمی زاڵ دیسان بووم دووچار. دوو شەو و دوو ڕۆژ لەگەڵ ڕۆستەما و بە گورز و گۆپاڵ ئەدەین بە یەکا و سوارە کە بیستی دابەزی لە زین سوجدەی ئەرزی برد لە ڕووی سەر زەمین. نایە سەر چاوی دەس و پێی برد و حەمدی خوای کرد تەواو زوو بە زوو وتی. وتی، بمبەخشە ئەی شێری ئازا، بێ ئەدەبیم کرد لە خزمەت تۆدا و ئەگەر ئەپرسیت ناو و نیشانم، ئەمن ڕوبینی کوڕی پیرانم، هاتبووم بۆ ڕاو لەگەڵ سەدسوارا بوو، گەیشتین بە تۆ الحمدللە بوو. ڕووی یەکیان ماچ کرد هەردوو وەک برا و بە کەیف خۆشی هەردوو دڵارا بوو. وتی بە ڕووبینی با بخۆین تەعام زۆرم برسیە و ئەی مەردی ئەیام. دەستی یەکیان گرت هاتن بۆ سەر خوان. وتی لە کوێ بوو ئەم تەعام و نان؟ وتی تەهەمتەن ناردوویە تەعام زۆرم برسیە و ئەی مەردی ئەیام. وتی ئەی برزوو ساحەب عەقڵ و فام لە لانی ڕۆستەم چۆن بخۆین تەعام؟ تۆ شکاندووتە ئاخر شانی ئەو دڵ داخ داخ لێ ئەخوات بە ڕۆژ و بە شەو زۆر حەیفە بۆ تۆ برزوی شێر ئەفەنگ ئەمین بی لە مەکر حیلەی پیلەتان. هیچ کەس لە دوشمنی قەت نابێ ئەمین خسوس وەک ڕۆستەم بەوری سەهەمگین ڕۆستەم لە هیچ کەس قەتعی ناترسێ هەرچی خۆی بیکات لە کەس ناپرسێ و زاری کردۆتە ناو تەعام و نان دەخیلە نەیخۆی ئەبی پەشیمان وتی ئەی بر ڕوبین ئەمان تەعلیمە و ڕۆستەم پاڵەوان هەر حەوت ئەقلیمە و پشتەن دەر پشتیان هەر پاڵەوانن گەورەون شازادەی موڵکی ئێرانن تاجی پادشاهان بەدەست ئەوانە و خەیانە ناکا و ئیشی شەیتانە و وتی ئەی برزوون دلێری جوان ئەی دەم بە تانجی تۆزێ چێشت و نان لێت مەعلومە بێ ڕاست و درۆی من دای بە تانجیەک تۆزێ چێشت ڕوبێن کەوتە ڕووی زەوی دەست بەجێ تانجی بوو بە داری ڕەقی حەیاتی فانی و بردوو کەوای دی دڵی جۆشی خوارد هەڵی ئەکێشا وە ناسانی سارد زۆر ڕقی هەڵسا خوانی بە جارێ شکاند چێشتی فڕێ دا و شەرابی ڕژاند وتی عەهد بێ بە عەهدی خودا هەر ئەمشەو عەجەل مۆڵەتم بدە و شەرت بێ بەیانی بە زەربی خەنجەر بستێنم حەقم لەو پیری بەدگار عاقڵی ئەکەم بۆ شاهی ئێران ئیتر قەت نەکات ئارەزووی مەیدان حەقی تانجیە زەرد ئەستێنم لێیان 40 کەس سەر ئەبڕم لە سوپای ئێران وەختێکیان زانی مەکارێ ڕوبەین هاتن هەڵیان دا خێوەتێشی نەخشین هەردوو بە خۆشی نۆشیان کرد تەعام هەم شەراب نۆشین جەنگ و 40 مقام کردیان ئیسراحەت تا وەختی سەحەر تا خۆر لە گۆ سووچی مەشیغاتە دەر. سێهەم شەڕی ڕۆستەم و برزوو و ئاشکرابوونی برزوو. برزوو سوار بوو بە پشتی گۆڕەنگ، وتی لێ بدەن کۆس و تەپڵی جەنگ. ڕووی کردە مەیدان پڕ لە جۆش و قین، نارەتەی لێ دا لەرزا ڕووی زەمین. لەولاوە ڕۆستەم سوار بوو بە ڕەخش، ڕووی کردە مەیدان شێری تاج بەخش. برزوی شێرەژدەر وتی پیلەتەن جادو جادو باز پڕ مەکر و پڕ فەن چیم کردوە لە خۆت یان لە فەڵامەرز غەیری فیراری و لە زیندانی بەرز ئەمە مولافە کە تۆ لێدەدا ئەدوت کەزاو تام ناکا لە دنیا. ئەو شایی من شەڕی شێرانە و شەراب نۆشینم خوێنی بەورانە بووم. ئەو دە دێو سپی من بێدار کردن لە خەو و ئەوسا کە دنیام لە لا کرد بە شەو. مالوم قسەی تۆ هەمووی گەزافە و هەرچی دە تاریف کردێ هەگ هەمووی غیلافە بووم. هێشتا بت پەرست کافری بێ دینی وای لێ نەکراوە و لە ڕووی سەر زەمین. هیچ کەس وەکو تۆ پیری کۆنە کار بە حیلە و بە فێڵ نەیکردوە ڕەفتار بە چ ئاینێ دڵ بڕوای دا و بە زەهری قاتڵ من بکەی فەنا بووم خەریکی بە زەهر من بکەی داگ شەرت بێ من بە تێغ سینەت بکەم چاک ڕیشەی حەیات بە چنگ دەربێنم جەرگی زاڵی زەڕ بۆ بسوتێنم ڕۆستەم کە بیستی پێچی دا وەک مار وتی ئەی سەر شێت هەرزەی هەرزەکار ناپاکی نامەرد بەدخۆی بەدئەتوار قسەی پڕ و پوچ بۆ زێنیتە کار قەسەم بە زاتی بینای بانی سەر بە عالم الغیب لە گشت با خەبەر خەبەرم نییە و لە زاری قاتڵ خەیاڵی خراپ مەیەنە بە دڵ ئەمن ڕۆستەمم نەوەی زاڵی پیر ئازاری وەک تۆم کردوە دە بە ئەسیر. هەڵقەی کەمەندم کێشی نەهەنگە مەودای شمشێرم زاری شەڕەنگە بووم سەرنوکی نێزەم وەک هەلایلە و دایم بۆ دوشمن زاری قاتڵە بووم برزو دەستی برد بۆ حەڵقەی کەمان دایە ڕووی نایە ڕووی کەوان تیری زەرنیشان خولاسەی کەلام دوو شێری ئەژدەر یەکی 300 تیر گرتیانە یەکتر تیردان خاڵی بوو دەستیان دایە گورز دایان بە یەک کە دوو شێری ئەلبورز هەر یەکی 180 گورزی کار دایان بە یەک کە شێرانی سالار لە گرمە و ناڵەی نارەتەی شێران قەراریان نەبوو لە سەحرا بەوران گورز بێ حەڵقە بوو هەڵیان گرت کەمەند ئەسپیان گێڕاوە و شێرانی نەژاند تەکانیان پێ دا کەمەند بچڕابوو ڕۆستەم ئەیپرسی لەو ڕۆستەم ئەیپرسی لەو ناودارە بووم نەژاد کێیە لە ناماوەران لە تایەفەی کێی دلێری جوان من وا ئەزانم نەوەی داستانی ئەولادی گرشەسبەم نەریمانی بووم وئیلا لە تور وەک تۆ پاڵەوانی قەت پەیدا نابێ و دلێری جوان فەرەی برزی شێر هاتە ڕووی مەیدان تازیمی کێشا و لە ڕووی پاڵەوان وتی ئەی بابا ئەکەم ئارەزوو ببەخشی بە من مەیدانی برزوو بوو. تامتان وتی زۆری نابەکار لە ناپاکی تۆ وا من بووم دوچار نەچیتە دواوە قەسەم بە خودا وەکو چۆلەکە سەر دەکەم جیا بوو. ئنجا پیرەتەن وتی پاڵەوان دابەزین لە زین هەردوو لە مەیدان بۆ زۆران گرتن بزانین گەردوون کێمان لە مەیدانەکە سەرنگون دابەزین لە زین هەردوو دلاوەر تەوەکولیان بە زاتی ئەکبەر چاکی زێڕینیان کرد بە کەمەرا و چنگیان دایە یەک هەردوو دڵارا بوو شان و سینەیان خستە سەر یەکتر گرمەی سنگیان وەک کۆتر باڵای هەردووکیان بوو بە حەڵقەی نوون، کاسەی چاویان بوو بە تاسی خۆن، ڕەنگیان ڕەش و سوور هات بە یەکا، عەرەق وەک باران لێیان تکا بوو، هەرچەند کەللەیان بە یەکا دابوو، وەکوو ئاسنگەر دڵجۆشی ئەدا بوو، یەکێ هۆزەبەر، یەکێ کەرگەدەنگ، یەکێ وەکوو شێر، یەکێ وەک پڵنگ. دوو باز و باڵا دوو مەردی دلێر یەکێ ئەژدیها و یەکێ نەڕەشێر هەتا ئێوارە یەکتریان نەبرد هیچ کەس بە کەسیان زەفەری نەبرد شیشێویان بۆ هاورد هاورد هەردوو لە مەیدان هەردوو دلاوەر کردیان نۆشی گیان چرایان هەڵکرد لە ناو مەیدانا و گرتیان کەمەربەند شێرانی ئەجا بوو. هەتا بەیانی دەستیان بە کەمەر تا خۆر لە گۆشەی مەشیغاتە دار هیچ کامیان فایەق نەبوون لە مەیدان بۆیان هاوردن هەم تەعام و نان تەعامیان نۆش کرد هەردوو ناودار وەکو باوک و کوڕ ئەیان کرد گفتار لە دوای تەعام و شەراب و کەباب گرتیان کەمەربەند شێرانی پڕتاب سەر و سینەیان لێ کرد موحکەم برزوو وەکو مار ئەژدیها ڕۆستام. تەکانیان ئەدا هەردوو پڕ لە تابوو لە ژێر نینۆکیانا تەدەر خوێنابوو هەتا ئێوارە دیسان هەر وەهار وابوو بوو تەعامیان بۆ هات وەک شەوی پێشوو بوو. لە دوای نان خواردن هەم شەراب نۆشین هەڵسانە سەر پێ هەردوو پڕ لە قین هەتا بەیانی وەکو شێر و ئەژدار نرکەیانە مەردانی سەروەر دیسانەم خواردیان تەعام و شەراب گرتیان کەمەربەند مەردانی ئەیام سوپای ئێرانی هەموو ماتەم بار لە چاویانە فرمێسکی گوڵنار هەموو سوجدەیان ئەبرد بۆ خودا و ئەپاڕانەوە بە شین و دوعا و لە قاپی خودا بە جەرگی بریان بۆ فەتحی ڕۆستەمەیان کرد گریان چووبوونە بەرزی شێهرۆ گوڵەندام ئەگریان بە سۆز بێ سەبر و ئارام شێهرۆ ئەگریان بە جەرگی کەباب ئەیوت خودایە و بە جوانی زۆراب بە جوانەمەرگی زۆرابی شیرین بە پێغەمبەران جەمعی مورسەلین لەبەر خاتری ئەگری عاشقان بە بڕوا کردن سدقی سادقان بە شەوق و جوانی ڕەنگی ماشوقان بەو ڕەحمەی ئەیکەی لەگەڵ مەرزوقان بە جەزبی جەزبەین جەزبانی حەق بە تەوحید کەران لە ڕێگەی موتڵەق ڕەحمم پێ بکە بە شین و زاریم بە زەیر بێتەوە و بە بێ سەرداریم جەرگم بۆ برزوو نەکەی بە کەباب برزووی جوانم نەکەی بە زۆراب پیلەتەن بە دڵ ڕووی کردە خودا وتی کەرم دار یەکتای بێ هامتا بووم بە گەورەی خۆت بینای بانی سەر لەبەر خاتری ئەنبیایە پڵەر. بە ڕەحمەت سەیری ئێرانی بکە و لە دەستی برزوو من فانی مەکە بووم گەر من لە مەیدان عەرسەی پڕ خەتەر لە دەستی برزوو ببینم زەرەر مڵکی ئێرانی گشت دەبێ وێران بە زۆری شمشێر پادشای توران ژن و عایلەی خودا پەرستان ئەیبەن بە ئەسیر تورکی سەرمەستان دوعای قبوڵ بوو زۆری بوو زیاد زۆری دا بە خۆی نەریمان نەژاد برزووی دلێری ڕاکێشا بە پێش سەری نا بە سنگ بەوری پڕ ئەندێژ تەکانی پێدا بە زۆر و شیتاو بردیە دواوە و 40 هەنگاو تەواو پێی لە ئەرز توندی کرد زوو شکانیەوە و باڵای دلێری دوو قەد گرتەوە و کێشای نارەتەی ئەڵاهو ئەکبەر لە ئەرزی هەڵگرت نایە تەوقی سەر کێشای بە ئەرزا لە سینەی دانیشت خنجێری کێشا بەوری زەبر مێژ شێرۆ لە بەرزی کێو چاوی لێ بوو بوو ڕایکرد بۆ مەیدان بانگی لێ بەرز بوو بوو وتی ئەی ڕۆستەم جەرگت بێ کەباب برزووی دلاوەر مەکە بە زۆراب قوڕ بەسەر بێ پیری جەفاکێش داخی زۆراب نەکرد بە ساڕێژ دیسان خەریکی دێوانەی سەر سەخت دەربێنی بە گاز ڕیشەی جەرگی خۆت برزووی شێرەژدەر کوڕی زۆرابە و هێشتا بۆ زۆراب جەرگت کەبابە و قەسەم بە زاتی بینای بانی سەر کوڕی زۆرابە و برزووی شێرەژدەر تامتان بیستی کە ناوی زۆراب ساتێ تەواسا و بە جەرگی کەباب دەست لەگەڵ خەنجەر وشک بوو تەوا بوو وتی ئەی مەحبوب باڵا وەک لاولاو. بیکە بە خاتر بینای بێ زەواڵ ڕاستم پێ بڵێ و گشت حاڵ و ئەحواڵ بە ڕێگەی ڕاستی بۆم بکە گفتار هیچ درۆزنی مەهێنە بە کار وتی بە ڕۆستەم شێرۆی سیمەندام وتی پاڵەوان نەوەینی زاڵ و سام لە داخی برزو هۆشم دەرچووە و زبانم لاڵە و دوو گوێم کەڕ بووە و تۆ لە ڕێی خودا مەبزوە خەنجەر هەتا عەرز کەم ئەحواڵە یەکسەر ڕۆستەم کە بیستی فڕێی دا خەنجەر شێرۆ عەرزی کرد ئەی شێری ئەژدەر باوکی من شێر و نادرەی زەمان وەزیری مونیس شای سیمندان ئەسپانی چالاک خاسەی شەهریار دایم لە لای باوکم حازر بوون تەیار کاتێ کە زۆراب وەک نەڕە شێران کردی ئارەزووی شەڕی شای ئێران ئەگەڕا بۆ ئەسپ ئەسپی دەست نەکەوت هاتە لای باوکم شێری شیرین شەوکەت چاوی کەوت بە من عاشقی من بوو خوازبێنی کردم لەوێ زوو بە زوو بوو نیکاحی کردم ئەو ڕۆژە لەوێ بوو عەیش و نۆشمان کرد تا دوو سێ شەوێ سێ شەو و سێ ڕۆژ کردمان عەیش و نۆش. پێی دام یەک نگین یاقوتی زڕپۆش، وتی نگینی مۆری ڕۆستەمە و نرخی ئەمۆرە و لە دنیا کەمە و داویە بە دایکم لە وەختی زاوا بام لە لای تۆ بێ و بۆ چەرخی دنیا و لەوێوە زۆراب جوانی ماڵ وێران ئەجەل هاوردی و بۆ خاکی ئێران بە تەقدیری هەق کارسازی بێ چوون زۆراب بە دەستی تۆ بوو سەرنگوون دە هەندەی مرادی کەرەمی کرد پێم لە نەسڵی زۆراب ببردووی بەخشی پێم. من لە ترسی تۆ بردم بۆ شەنگان کردم بە پەناح وەکو مسکێنان وتم نەوەکو ئەویش وەک زۆراب بە دەستی ڕۆستەم ببێ بە کەباب ئەما ئەو نگینی کە خۆت دا ناردووتە و ڕاست و درۆی من بکە ئەزموودە و نگینی وەرگرت ڕۆستەم بە سەرسام ساتێ سەیری کرد بێهۆش بوو تەمام ناسی نگینی دەستی خۆیەتی هینی زۆرابی دڵ بەسۆیەتی بوو هەڵسا لە سەر سنگ برزوی شێرەژدەر ڕووی کردە شهرۆ وتی ئاخر شەڕ. ناقیس العقل قەحبەی بێ حەیا خەریک بووی دیسان فیتنەکەی بەرپەو بۆچی تۆ زووتر پێت نەدام خەبەر ئێستا چی دەکرد بووایە زەرەر گەر خوا نەخواستە سەرم بڕیایە مەرەوسا لە قوڕ بنیشتیتایە. وتی ساڵ سەو لە جێگەی زۆراب لە تاو باوکی تۆ بووم بە کەباب دەستی کردە مل بە سۆزی شێرێ بردووی شێرەژدەر ماچی کرد ناو چاو بە قرچەی جگەر شینی تازە کرد پیلەتەن دیسانەی دا بە سەردا بۆ بر زۆرابی جوان بەو ئاگری پڕ سۆز بەو جەرگەی بریان گشتی کرد بە ئاو بەردی بیابان. هەڵسا لە سەر خاک بردووی زەبردەست چاکی ڕۆستەمی پێچایە ڕووی دەست. وتی ئەی بابا شێری سەرەفراز بمبەخشە لە ڕێی کەریمی کارساز بمبەخشە لە ڕێی زۆرابی ناشاد بە جوانە مەرگی کرد نامراز بێ ئەدەبیم کرد من لە ڕووی تۆدا و ئەبێ بمبەخشی و بە ڕێگەی خودا ڕۆستەم بە شادی دەستی کردە مل غەم و پەژارەی هیچ نەما لە دڵ. بزوو دەستی برد بۆ دەسکی خەنجەر ڕووی کردە شێرۆ وتی بێ هونەر بۆچی تۆ زووتر پێت نەدام خەبەر سەر بتاشن بکەن شار بە دەور. گەر جەدی خۆمم نەکرد گون یا بە دەستیەوە بووم سەرنگون. ئێستا چی دەکرد بۆ کوێ دەرەچوویت مەعلوم تۆ فیتنە و بێ حەیا و ئابڕووی. لە ڕقی دایکی و لە شەرمی ڕۆستەم خەریک بوو گەردنی خۆی بکا قەڵەو. ڕۆستەم خنجێری لە دەست دەرهاورد وتی فیدا بم ساحەب دەست و برد. ژن بێ غیرەت و بێ ئەقڵ و هۆشن بێ شەرم و ئیجاب بێ حەقڵ و گۆشن. لە هەزار ئەولا بۆ خاتری پیاو هەمووی سەر بڕێت نایخاتە بەر چاو. سەر شوکرم بە زات یەکتای لامەکان بە خێری گێڕا و ئاخری کارمان. وتی بە برز و شهرۆدی نازدار وتی ئەولادم فرزەندی سالە. وتم کە بەڵکو تۆ حەقی زۆراب لە ڕووی مەیدانە و بسێنی لە باب. لە دووری زۆراب جەرگم بریانە و بە دەستی ڕۆستەم ماڵم وێرانە. وتم ئینشەڵا حەقم ئەستێنی بۆ من مایەوە و خەجاڵەمەندی. هاتا قیامەت لە داخی زۆراب دڵم سوتاوە و جەرگم هەم کەباب. ڕۆڵە نازانی فرزەندی سالار ژن بە مێرد نەبێ و نابێ پایەدار. مێرد سایەی سەر و چەتری شاییە هەزار کوڕ و کوڕ وەک تۆ وەکوو مێرد نییە. ژن شەوێک لەگەڵ مێردا بخەوێ و بە هەزار هەزار کوڕ و کچ دەبێ. من بە من دلێری و هەم پاڵەوان بی جوانی و دلێری و ئەولاد بە من چی. بزوو کە بیستی لە قەهر و غیرەت هیچ نەیدا جواب دایەی بێ غیرە. ڕۆستەم ئەگریا بەس قسەی شێرۆ وتی غەم مەخۆ ی عەزیزم بانۆ. تەگبیر ناکرێ بە قەزا و قەدر من بووم بە جەلاد بۆ قەتڵی پرسە تەقدیر نەبوایە و چۆن وەها ئەبوو ئەولال چۆن بە دەست باب پەنا بووی من ئیشی زۆرام گرت ساڕێژم کرد تا نەخلی مرادم سەمەری ئاورد. شاد بووم بە برز و لەلام نەما غەم سوپاسی خوا قەت تەواو ناکەم دەستی یەکیان گرت لەگەڵ برزوە هاتن بۆ ئۆردووی ئێرانی سوپای هاتن بە پیری تەواو سەرداران گرتیانە باوەش گشت نەڕەشێرە. بوو بە شای و بەزم لە ناو سوپادا بوو لێیان دا تەپڵ و دەهۆڵ و زڕنە. لەگەڵ برزوا شاد بوون بە دیدار لە غەم و خەیاڵم و بوون ڕزگار. ڕۆستەم کاغەزی نووسی بۆ ئێران بۆ لای کەیخەسرەو پادشای شێران. مژدەی بۆ نووسی کە برزووی دلێر کوڕی زۆرابە و نەوەی زاڵی پیر. چی شەڕیان بووبوو هەمووی کردێ بەیان. هەمە ئاشکرا بوون برزووی نەوجوان. برزوو چاوی کرد لە خزمەت ڕۆستەم ئەی بابە گەورە و لە جێ گژ کەسم. واز لێنین ڕووبین بچێتە دواوە و بۆ ئافراسیاب خەبەر بباتەوە. مژدەی بداتێ بزانێ ئەحواڵ ئیتر واز بێنێ لە دوشمنی زاڵ. وتی عەزیزم هەرچی مەیلەکەیت بۆ خۆت سەرداری چی ئارەزوو کەی. برزوو سوار بوو چوو بۆ لای ڕوبەین وتی عەزیزم مەردی ساحەب قین بچۆرە دواوە و بە تەعجیل و تاب مژدە بنێرەوە و بۆ ئەفراسیاب پێی بڵێ برزوو کوڕی زۆرابە و ئەولادی ڕۆستەم شێری عەتابە و زۆرابێ خەتا شای ئەفراسیاب دای بەسەر بڕین بە خنجێری بە خەریک بوو منیش وا بە کوشت بدا بە دەستی ڕۆستەم شێری دلارە بە ئیزنی خودا ئەگەر بمێنم لە ئەفراسیاب ئەقم ئەسێنێ تکام بۆ کردوویت لە خزمە ڕۆستەم عەفووی کردوویت هەڵسە بە بێغەم بچۆرە دواوە بۆت نابێ زەرەر ڕوبێنی کە بیستی ئەمری کرد لەشکر سوار بوو نەبوو گەڕانە دووە و قەراریان نەبوو بەڕێ بوون بە ڕووی سەحراوە هەتا گەشتنە پایتەختی توران چووە بارەگا و بە جەرگی بریاون وەستا بە پێوە سوجدەی شایی برد بۆ دوعا و سەنا عەرزی شایی کرد مەعلوم بێ لە تۆ بردووی شێرەش دەر کوڕی زۆرابە و نەوەی زاڵی زەڕ چۆن ڕای کردبوو برد و لە زیندان هەمێ دووچار بووبوو بە سوپای ئێران لەگەڵ. هەمووی گێڕاوە بۆ ئەفراسیاب جەرگی هەڵقرچاوە شیشەی کەباب تاجەکەی داگرت فڕێی دایە عەرز لە داخ و حەسرەت گیانی نیشتە لەرز وتی ڕووی کردە پیران وتی ئەی وەزیر لە شاه و گەدا و دەروێش و فەقیر هیچ کەس لە دنیا وەک منی نەکرد من دوشمنی خۆم بە ناز بەخێو کرد فەلاح زادەیەک بێ ناو و نیشان کردم بە پاشا ساحەب سپاوسان. پێم دا خەزێنە و هەم تاج و تۆمار لە ناو تورانا کردم بە سالار کچی خۆم دایە کردم بە زاوا کردم بە ئاگر بۆ خۆم لە دنیا بوو چارەم نەماوە لە ڕووی دنیادا مەگەر فیرار بم بە ڕووی سەحرادا بوو هەتاکو ئێستا ڕۆستەم یەک بوو ئێستا وا بوو بە دوان ڕۆستەم و برزۆ بوو پیران عەرزی کردن شای تاجدار تۆ دڵت مەدە بە عەیش و ئازار دنیا هەر وایە و لە لای نییە وەفا ڕۆژی سەیرانە و ڕۆژێ هەم جەفا بوو دەمێ بە ئێران تورەکا وێران دەمێ بە توران سەرەبڕێ ئێران لەولاوە ڕۆستەم برز و فڵی برز لەگەڵ دلێران شێرانی ئەلبرز گەڕانە دواوە چوون بۆ سیستان بە بەزم و شایی و خەسرەو پەرستان. باسی تێڕوانینی منەجەمان بۆ ئەفراسیاب و وەدەرهێنانی فەتح بە ناوی پیلەستم و و چوونی پیلەستم و سۆسەن بۆ گرتنی پاڵەوانانی ئێران. وا بەیانەکەم فەردۆسی دەورانێ لە شانامەدا و بۆ دلاوەران. شای ئەفراسیاب ڕۆژێ لە دیوانێ لەگەڵ وەزیران میر و بەگلەرە بوونێ. گشت دانیشتبوون لە تەختی زەرکارێ، وەزیر و نایب سەرەنگ و سالارێ. هەموو سەرخۆش بوون بە بادەی گوڵنارێ، کورسی نشینان چ لە زارەزە بوونێ. وەستابوون بە سەف باقی غولامان هەموو فیدای ساقی نەوجوان. شای ئەفراسیاب ڕووی کردە پیران وتی ئەی باش قەیسە حەق تەگبیرە بوون. ئەم بەزمە بۆ من وەک زاری مارە بوو لە داخی ڕۆستەم دنیام لێ تارە بوو. بڵێ ڕەماڵانە منە جومانێ بێنە بارەگاوە موشادمە بوون. تێڕوانن لە ڕووی ئەستێرەی ئاسمانێ بزانین بۆ کێ بۆ کەی ئەبین شادمە بوون. بزانین نەردی دەورانی کەجباز لە سەر بەختی کێ وا لە گیر و گاز لە بورجی جەوزا عەقرەب تا ئەسەد بزانین چۆنە و بەختی نیک و بەد. بزانین بەختی کێ سەرەو لێژە بوو، ئەستێرەی کێمان شۆلاوێژە بوو، فەتح و فیرۆزی بۆ کام دلێرە، ئەمڕۆ نەگبەتی کام نەڕەشێرە بوو، ئێران فایەقە یان توران دیاری، بە ڕێگەی ڕاستی و بۆ مکەنی زاری، وەختی ئەمەی بیست پیرانی پڕۆژ، لەسەر فەرموودەی شای بادەنۆژ. ناردی بە شوێنی چەندین مەنەجوما بوو، هەموو باخەبەر لە کردەی دنیا بوو. بە ئەمری پاشا هاتنە بارەگا بوو، تەختی ڕەماڵیان گشت کردە کاڵا بوو. بزانن بورجی مریخ ترلاب، چۆنە فەی فیرۆزی شای ئەفراسیاب. زەهرا و مشتەری کەیوان و مریخ بوو، مقابل ناهید عەتارید تاریخ. دەری خست لە برچ ئەفلاک و ئەنجوم، یەک سۆستە ناوێک لەگەڵ پیلەسوم. فەتح و فیرۆزی نارەتە و زەفەر بە ناوی ئەوان زاهیر بوو یەکسەر. هەموو دلێران ئێرانی دیار بە دەستی ئەوان گژە بنێ دوو چەور. ڕوهام و بارام برزوی دلاوەر توس و کۆستام فڕێ برزی فڕ. گۆدەرز و گورگین زەوارەی دلێر هەم گیوی چاو مار باقی نەڕەشێ. گشتیان بە زنجیر حەڵقەی پاڵە هەنگ گیرۆدە و ئەبن وەک شێر و پڵنگ. بەڵام یەک بە عیلمی نەجوم وایان کرد حساب زۆر دڵ گوشاد بوو شای ئەفراسیاب. یەک ڕەقاسی بوو ناوی سۆسەن بوو سەوڵی سیمەندام سێمینی زقون بوو. نەی شەکر باڵا لێو باڵای گوڵنار گۆنەی وەک درەوشاوە گوڵی بەهاودار. نادرەی وەڵات تورکی و چینی یەکسەر شۆخ و دیدە مەزنە زار و دولبەر. پشتێنەی لالی خستە سەر کەمەر مشکی زەڕکاری پێچایە ڕووی سەر. زوڵفی بۆن خۆش کرد باتر و نایەب هات بۆ مەجلیسی شای ئەفراسیاب. وتی شاریار شای توران زەمین حەیفە بۆ شاهان وا ببن غەمگین. ئەمن تەگبیرێ ئەهێنم بە کار مەردانی ئێران گشت ببن دووچار. بە شەرتێ ڕاست بێ خەسرەو پەرستان میوان بن لە لای ڕۆستەمی داسان. مالوم عاجزی ئەچێتە بەینیان هەموو لە یەکتر ئەبن دڵگران. گشت یەک یەک ئەچن بۆ ئێران بۆ لای کەیخەسرەو شای نەڕەشێران. ئەچمە بەینیان من وەکو باجگر زنجیریانەکەم سەردارانی یەکسەر. زەوارە و ڕۆستەم برز و فڕێ برز ئەیانی خێنمە لاد بێ ئەسپاب و گورز. شای ئەفراسیاب ڕووی کردە سۆسەن وتی ئەی مەحبوب نازاری خۆتە شەرت بێ ئەگەر تۆ کردت ئەم کارە و بۆ بانووی حەرەم خۆمت کەم مارە. چوونی پیلەستم و وەسۆسەن بۆ سەر ڕێگەی پاڵەوانیانی ئێرانیان و گرفتار بوونی چەنگ پاڵەوانێ لە پاڵەوانی ئێرانیان بە دەستی پیلەسم و سۆسەن. باسی گیرانی چەند پاڵەوانانی ئێرانی کە بە واستەی ناخۆشیەوە کە ئەکەوێتە بەینیان و یەکە یەکە ئەبن و ئەتۆرێن و ئەڕۆن سۆسەن و پیلەسم بۆیان دائەنیشن بە حیلەی ئەفراسیاب دایئەنێ بۆیان لەوێ چەند کەس لەو پاڵەوانانی ئێرانیە ئەگیرێن. و ئەوەڵ بە خۆشی هەر ڕەفتاری ئەبوو هەتا ئێشی خۆی مهیا ئەکا ئەوجا تەواوی پشتی تێ ئەکا هەتا ئەتوانن یارانی عەشق باز خۆ بپارێزن لە یاری بەناز سۆسەن کە زانی توس کەوت بێ خەبەر وتی پیلەسم هەڵسە بێرە دەر پیلەسم بیستی هەڵسا هاتە دەر دەست و پێی بە پێچا بە بەندی ئەژدار. بردیە ژوورەوە جادووی جا بەد کردار لە ناو زیندانە و کردی گرفتار دەمی ئەسپی بەس قایم و مەحکەم لە جێی خۆی دانیشت تەواو بێ بێ غەم سەعاتێ ڕابوردی گۆدەرزیگی شوات هاتە بەر خێوەت تورکی بەد نەژاد کردی تەماشای خێمەی لالە ڕەنگ تەعەجوبی هات وەستا بە بێدەنگ نارەتەی لێدا نەوەینی کنام کێیە ساحەبی خێوەت و مقام. جارێکی دی ساحەب عەقڵ و هۆش لە سەر تا بە پێ تەواو زرێ پۆش وتی فیدات بم ئەی ساحەب وەقار بێرە وێرانەی من بگرە قەرار هەتا عەرز کەم شەرعی حاڵی خۆم دەلیلی خێری خوا ناردوویتی بۆم بیکەین بەزم و ساز تا وەختی سەحەر ببە بە. بمبە بۆ خزمەت شای بڵندەفەر. گۆدەرز بیستی دابەزی لە زینی چووە ناو خێوەت پارچەی شاری چینی. چی کرد لەگەڵ توس ئەویش هەروەها و بەستی بە زنجیر بردیە ناو قەڵا بوو. کەمی دوای گۆدەرز هەم هات کۆستە هەم هاتە بەر خێوەت بێ دەنگ و ماتەم. ئەویش وەک گۆدەرز بەستیان بە زنجیر بردیانە قەڵا و کردیانە ئەسیر. لە دوای کۆستە هەم گیوی دەنگی دلێر. شەڕی فەرەیبرز و پیلەسم. ئەنجا پەیدا بوو فەرەیبرزی شێر هاتە بەر خێوەت بەوری دەنگ دلێر. سۆسەن سەیری کرد بەوری دەنگ دلێر سامی زیادە و لە چەند ڕەشێر. بەسەر لەنجە و ناز هات بە لایەوە وتی دلاوەر بێرە خوارەوە. دابەزە لە زینەی پاڵەوانم پێ بنێرە سەر هەردوو چاوانم. فەرەیبرز نەختێ وەستا بە سەرسام تەعجوبی هات نەوەی نیکنام. ئەسپی حیلاندی کە وەستایەوە هەم ئەسپی بێژەن جوابی دایەوە. بێژەن گوێی لێ بوون بۆ ناسی فەرەیبرز بانگی کرد دلێر ساحەب تێخ و گورز دەستم داوێن زینا سە زینار ئاگا لە خۆت بێ وەی شێری شکار. سوار بوو بە زینش بێژەنێ بە داوانێ بچێ بۆ خزمەت پادشای ئێران. سەیری کرد سپای شای توران دیار تیپ تیپ خەریکن گژەکەن فیرار. نەچوو بۆ خزمەت شای کەیخەسرەو ڕووی کردە مەیدان بە تەعجیل و دەو. لای زەوارە هیچ نەیگردن قەرار سەیری کردن لەگەڵ شای توران دیار. وا لە چەکاچەک حەربەی پڕ شتاب بانگی کرد لە دوور وتی ئەفراسیاب. سپاد هیچ نەما گشت کردیان فیرار تۆ چۆن بە تەنها بیت ڕستگار سەیری سپای کردن شای توران زەمین هیچ کەس نەماوە و لە مەیدانی قین گەڕایە دواوە و با خەڵکێشان ئەویش کەوتە دوای سپای پەرێشان زەوارە و بێژەن بەوە بەروانی دلی بەورانی دلێر دووزە دۆزیانەوە و فەرەی برزی شێر بە کەیف و خۆشی هەرسێ نەوجوان هاتن بۆ خزمەت جیان پاڵەوان باقی دلێران سەرەنگ و سالار دەستیان هەڵگرت هەموو لە کوشتار دانیش لەسەر تەخت شای وەڵا مقام وتی بانگیان کەن ئەولادانی سام ڕۆستەمی سالار لەگەڵ فەرەی برز زەوارەی دلێر ساحەب دەست و گورز بزوو بهێنن بێن بۆ بارەگا و شەراب بنۆشین بە بەزم بکەین بەرپا. ڕۆستەم کە بیستی گفتەی شەهریار برزووی فرەی برز زەوارەی سالار هاتن بۆ خزمەت شای وەڵا نگین ڕۆستەم بە ئەدەب ماچی کرد زەمین زەوارە لەگەڵ فرەی برزی کە وەستان بە ئەدەب لە ڕووی کەیخەسرەو تەواوی ئەحواڵ داوا و شەڕ و جەنگ عەرزیان کرد لە لای شای ساحەب ڕەنگ. کردی ئافەرین شان شای کەیان ڕووی کردە برز و وتی پاڵەوان تەواو ترس و خۆف مەبە مەهێڵە لە دڵ لە حزوری شا خۆ مەکە خەجڵ لە تایەفەی کێ کێیە من نەژاد باوکی کێ بووە و ئەم چیە ناوت دۆستی تۆ چیە و لەگەڵ توران هاتیت بۆ شەڕی شێرانی ئێران. تۆ کێ کوێت خوێناو خۆ پادشای ئێران چی کردوە لە تۆ برزو هاتە جواب بە ئەقڵ و ئەدەب وتی پادشام شای ساحەب نەسەب هیچ دۆستیم نیە و لەگەڵ شای توران نەکینە کێشم لەگەڵ شای ئێران لە ژەنگای زەمین یەک تەنان نەفەر فەلاح زادە بووم لە سەحرا و لەبەر دایم خەریک زەرعات کردن بووم فەقیر و بێکەس دایم مسکین بووم ڕۆژێ لە گۆشەی ناو زەرعاتی خۆم خەریک بووم لەگەڵ ئیش و کاری خۆم وەختێکم زانی شای ئەفراسیاب لەگەڵ سپایەوە بێ حەد و حیساب هاتنە ئەو سەحرا گرتیان قەرار منی چاو پێکەوت شای توران دیار ناردی بە دواما چوومە خزمەتی سەرسام بوو لە سام وەختێ منی دیم سپا و گەنج و ماڵ کچ لەگەڵ گەوار پێشکەشی کردم شای بڵند ئەختەر دڵنەوایی کردم بەوری زنی بەر بە زۆری دینار بە زاوای خۆی کردمی پایەدار کردمی پێش کردمی پێش ڕەو لەگەڵ 30,000 ناردمی بۆ شەڕی شای ئێران دیار ئەوا بە تەقدیر کارسازی کاران دووچار بووم بە دەست شێرانی ئێران شای کەیخەسرەو کردی تەماشا بە هەیئەت و سام لە ڕۆستەمەکە زۆر ڕقی هەڵسا خەسرەوی سالار فەرمووی بە جەلادیش مەگرە قەرار سەری جیاکە لە مڵکی بەدەن سوژدەی شای برد ناگا پیلەتەن وتی پادشام لە توران دیار لە ئەوەڵ دنیا تا ئاخر. ئاخری کارم یەکێ وەک برز و بەوری سینە ساف قەد پەیدا نابێ و لە قاڤە تا قاڤ. ئەمن دەموە لە لای شای کەیکەیان ببەخشی بە من برزوی نەوجوان قەدری ڕائەگرم هەر وەکو فرزەن ئەمشەو فەرەی برز بیبا بۆ دەربەند حەبسی کەمە تا مالومە بێ کار دۆست و دوشمنی لێمە بێزار حەبی ئەم جوانە وا چۆتە دڵم هەر وەکو زۆرە ببوە بە کەمڵم بەشکم بە خزمەت قەدر ڕاگرتن تەواو نسی نەسەبی مالوم بێ لە من شا وتی سالار هەموو ئەنجومەن بە تۆ بەرقەرار تەخت و تاجی من هەرچەند کە برزو زۆر گوناهبارە و دلێری پایتەخت توران دیارە و وا بەخشیم بە تۆ گشت تەقسیراتی سەر نەبڕینم هەم کرد خەڵاتی تام تەنێ دیسان سوژە شایی کەی بردی و وەستا وەک شاخی نەیم بانگی کرد پێش شێری فەرێ فەرێ برز وتی ئەی دلێر ساحەب تێخ و گورز برزو ببەستە و بە بەندی گران لەگەڵ هەزار سوار بیبەن بۆ سیستان لە دەربەندی ئەرک بکە زنجیری دەخیل لە برزو قەت غافڵ نەبی بیبەرە حوجرەی لاجی وەردی کار هەتا توانێ بیکە دڵداری کۆت و فەرەی فەرق کۆت و فەراقی بنی بەر چوار پەلی تەعام و شەرابیشی لێ نەبڕیم گوڵندام کەنیز کەمانچە لێ دەر بەخشیم بە برز و نازاری دولبەرم ڕۆژ تا ئێوارە لەبەر دەستیا بێ و یاری بۆ بکە کە دڵتەنگ نەبێ شەو تا بە وەختی خەو کەمانچە لێ دە و بەزم و گۆرانی و عەیشی بۆ بکە هەتا بەیانی هەڵئەستێ لە خەو گیانی بشێلێ مەحبوبەی پڕتەو. دایم یاری کەن بە شەراب نۆشین بە لەنجە و بە نازم بە پێکەنیم ئەتاکۆ خۆم دێم بزانم چییە و من لە تا برز و ئۆشم پێ نییە ئەمە دەخیلە لای نەبی غافڵێ گەر بێت و بەر بێ و ئیژە بێ مەشکۆڵ سوار بوو بەزینی پەرەی برزی شێر لەگەڵ 1000 مەردانی دلێر بەزوو دەست بەستە هاوردیان بە دیل چوونە سیستان بە تاو و تاجیل بە ئەمری ڕۆستەم پاڵەوانی کار لە دەربەندی ئەرک کردیان گرفتار کە بەزوویان برد بۆ مڵکی ئێران شای ئەفراسیاب خۆی لەگەڵ پیران لە نیوە شەودا فیرار بوون لەشکر ڕووی گورێزیان گرت لە ڕێ چوونە دەر کە ڕۆژ بووەوە و شێرانی ئێران خەبەر بوون لە خەو بە خۆشی و سەیران دیان کەل دایان لە تەپڵ و کۆسی بە شارەت خێوەتی شای تور بردیان بە غارەت گەنج و ماڵ و زەڕ کەنیز و غولام بردیان بە سیر بە شادی کرد بەشیان کرد تەمام شای کەیخەسرەو شاهنشای ئێران وتی بە ڕۆستەم شای نەڕەشێران. بچن بۆ پایتەخت تا وەختی بەهار بە کەیف و خۆشی گژ بگرین قەرار هەتا شانی تۆ چاک نەبێتەوە و نابێ بۆ زابل تۆ بڕۆیتەوە. سپای ئێرانی سوار بوون بە زین شا و دلێران ڕۆستەمی سەنگین قۆناغ بە قۆناغ هاتن بە ڕێدا بە کەیف و خۆشی تا پایتەختی شا گرتیان قەرار بە عەیش و نەشاد لەگەڵ ساقی و مەیبادەی پڕ بساد. خەبەرزانینی دایکی برزوو و چوونی بە دوای برزووە. وەختێ فیرار بوون شای ئەفراسیاب عاجز و غەمبار بە جەرگی کەباب دووبارە خۆی و هەموو سەرهەنگان قەراریان نەبوو تا موڵکی شەنگان هاتنە لای زەرعاد بردووی سپادار ئەیدا بەسەر دیا بە دیدەی خوێنار سەرسام و بێهۆش دابەزی لە زین هاواری کرد بە جەرگی حەزین سپا پەرێشان هەموو بە دڵتەنگ کەوتن لە سەحرا وەکو خار و سەنگ شێرۆی نازدار کە بیستی خەبەر بانگی لێ بەرز بوو قوڕی دا بەسەر پێچایە کچەمە پێچایە مەچەک دەستەی زوڵفانی بە نینۆک ڕنی سەر گۆنەی جوانی و پرچی ڕەشماری گشت بری بە تێغ زوڵفانی لوولی دەراوردە بێغ. خاڵی بێبەش کردن لە سەحنی تاوس دەرچوون لە دارولقەرار سەرتاپای باڵای نیشت لە خوێن و خاک ئەیدا بەسەردا بە دڵی غەمناک. بە شین و گریان واوەیلای ڕازاری هات بۆ لای پادشا و سوپای فیراری بوو بە گریانەوە سەوڵی سایەدار وتی ئەی بەدبەخت شای توران دیار ڕاستم پێ بڵێ برد و چی لێ هات بۆچی دیار نییە و شێری پڕ سیفات شوومی شەڕەنگێز پڕ مەکر و ئەفسوون ئەویش وەک زۆراب کرد سەرنگوون ئیتر من چی بکەم لە دوای فرزەندم نەمامی خۆشی لە بێ غەڵکەندیم بێ مێرد و ئەولاد زەعیفە و بێ کەس کەسم نەماوە و غەیری فریاد ڕەز ئەمەی خوای شەهید ئەی ئەمەوێ خودای شەدید العقاب کزەی جەرگی من بکا بە کەباب. تۆش بۆ ئەولاد لەت پارچە بێ جەرگ ڕەنگین بێ لە خوێن سەر تا پای مەرگت. جوابی دایەوە پادشای غەمگین وتی ئەی شەهرۆ مەبە دڵ حەزین قەسەم بە خودا برزوو زیندووە و نەمردووە ئەما گیری بەند بووە فەرەی برزی شووم لە مەیدانی کار بە مەکر و ئەفسوون کردی گرفتار. تۆ عاجز مەبە و مەبە دڵ گران جاسوس دەنێرم بۆ مەبە مەخفی بۆ ئێران گەر بدا فرسەت بینای بانی سەر برزوو سەلامەت بۆ دێنمە دەر ڕاستە کە برزوو ئەولادی تۆیە و پارچەی جەرگتە و غەم خۆری تۆیە ئەما پشتی من بۆ ئەو شکاوە و خۆشی و ڕەحەتی ماڵی زووخاوە. زینەتی مەزیز بارەگای من بوو، نەسرەتی چاوی دۆست و دوشمن بوو، پشت و پەنای توران زەمین بوو، چابک سوار و ساحب نگین بوو، شێری وەک برزوو لە کوێ پەیدا کەم، بنیشین لە قوڕ خۆم و سپاکەم، شێرۆ کە بیستی مان و خاتر تەنگ، هاتەوە بۆ ماڵ بێ سەبر و بێ دەنگ. هەڵیگرت سندوق دانە و جەواهێر لال و مەرجانی گشت هاوردە دار گشتی نایە خورچ لالی دڵ پەسند کلیلی لێ دا و خستیە کەمەربەند ئەها بەڕێدا بە تانیا و بێ کەس ئەپاڕایەوە و لە خوای فریاڕەس ئەی و سەبەب ساز بێ خورد و بێ خەو ئەبێ ببینم برز و بەدوو چاو چەند ڕۆژ تا ئێوار بێ خەو و خۆراک ئەهات بەڕێدا و بەدی دەینم ناک ئەم دی بەر ئەو دێ شاران بە شاران. هەر چەندێ گەڕا کاروان سەراوخان هیچ جێی دەست نەکەوت زۆر بوو سەرگەردان. بە هەر حاڵێ بوو لە چوار مەیدانە و دوکانێکی گرد دانیش لەوێدا بوو. قەراری تیا گرد بە جەرگی بریان نەیوێرا لە لای کەس سڕ بکا بەیان. تا مدەی 40 ڕۆژ شۆخی دیدە مەز حواڵی برزوویش نەکەوتە دەس. ڕۆژێ بە تەقدیری یەک تای بێ ئەمتا بوو شێرۆ وەستا بوو لە دەروازەی شار بوو. وەختێکی زانی هەرا کەوتە شار پەیدا بوو لە دووری یەک وەرە سوار. بە سوورە وەک ڕۆژ بە هەیئەت نەهەنگ بە قامەت وەک شێر بە حەملە پڵنگ. بە باڵا بەرز و بە باز و قەوی بوو ناویەتیە سەر تاجی خەسرەوی بوو. وەک گرشاسپی کەو گەروان و دوو شاخێ کەمەربەند باریک سینە و بەرفەراغ. شای شیرینی ڕکەب شێری ئەنجوومەن دەستی ڕاستی خۆی بەستۆتە گەردن. غولام و شاتر 200 شێری جەنگ لەبەر ئەسپیەوە وەک شێر و پڵنگ. سوارە بە ڕەخش گوڵ گوڵ ڕەنگی تیژ ڕابوو ڕووی کردە هەیوان بارەگای خەسرەبوو. شێرۆ وەختێ دی تەوا بوو سەرسام پرسی لە پیاوێ و لە ڕووی عەقڵ و فام. وتی ئەم سوارە کامین دلێرە و ئەڵێی ئەژدیها یانە ڕەشێرە بوو. وتی ڕۆستەمە شای دەنگ دلێران جیهان پاڵەوانی ئێران و توران. وتی ئەی دەستی بۆچی پێچاوە و ئەڵێی خوانەکە و دەستی شکاوە بوو. وتی لە حەربی شای توران زەمین دەستی شکاوە و پاڵەوانی قین. یەک برز و ناوێ تورکی هەرزەکار شکاندی دەستی ڕۆستەمی سالار. شەڕی ڕۆستەم و برزووی شێر ئەژدەر هەمووی بەیان کرد تەواوی یەکسەر. وتی ئەی برزوو چیا تۆ بەسەر دەستی خۆش نەبێ تورکی بەد بێ هونەر. وتی کەیخەسرەو خەریک بوو بیکوژێ بوو حەقی ڕۆستەمی گشت لێ بستێنێ بوو ڕۆستەم لە لای شا زۆر ڕجای بۆ کرد هەتا لە کوشتنی خەسرەو عەفووی کرد. بردیان بۆ زابلی لە دەربەندی ئەرک خستیانە زیندان مالوم بە بێ شک. فەرەی برزی شێر لەگەڵ 1000 سوار پاسەوانیەتی بە لەیل و نەهار. شێرۆ کە بیستی تەواوی ئەحواڵ پەنای برد بە زاد خودای بێ زەواڵ. ئەو شەوە بە گریانی کێشای ئاخی سەرد تا وەختی بەیان هەر ئاخی خوارد. ئەیوت سەبەب ساز فەرد فەردی فریاد ڕاز با خەبەر لە حاڵ بۆ بێ کەسان کەس. ڕەحمم پێ بکەی کارسازی کارۆ کاران غەریب و بێ کەس وێڵم لە شاران. بەیانی ئەوسا سەوڵی خەرامانی کەوتە ڕێ لەگەڵ قافڵە و کاروان. ڕێی دەربەندی ئەرک زۆر چۆڵ و سەخت تەی کرد بە بابان و بە وەخت و بێ وەخت. تا گەیشتە شار شار شای زەبر دەستان پایتەختی قەدیم جێی بادەمەستان. غەریب و بێکەس بێ یار و غەمبار هەر وەکو سواڵکەر کەوتە کوچەی شار. گەڕا بە ناو شار غەریب و غەمبار دی شاری عەزیز پڕ نەخش و نیگار. سێ سەعات ڕێگا عەرزی گرتووە و گشت ماڵ لەسەر ماڵ بەیەکدا چووە بوو هەتا گەیشتە ئەو قەڵای برزوو کە برزووی شێری تێدا ئەسیر بوو. حەساری قەڵای چۆتە ئاسمان پانی دیواری ئەبێ 40 سندان. دەروازەی قەڵا بە 40 پاڵەوان پێوە ئەدرێت و نییە نەردەوان. 1000 کەس لەگەڵ فەرەی برزی کەو نۆبەت ئەگرن بە ڕۆژ و بە شەو. شێرۆ سەرسام بوو لە قەڵا و دیوار لە برج و دەربەند دەروازە و حەسار. وەستا لە جێ ئاماند و خەجڵمەند جەرگی هەڵقرچا لە تاوی فرزاند. سوژدەی خودای برد بە دیدەی گرین ئەپاڕایەوە و لە خوای عالەمین. ئەیوت سەبەب ساز کار سازی کاران شفا بەخشەی دەردەم و بیماران. عالمی جلوەی سەروی نیهانی حاڵی دەروون و هەر تۆ دەیزانی. هەر تۆی سەبەب ساز دەردی دەردەدار بەدەستی تۆیە گشت کار و کردار. یاوەریم بکەی بکەم بە مەرام ئێشم بەخۆشی ببێ سەرەنجام. تۆ خۆ دەزانی یەکتای کەرەم خۆ هیچ کەس شک نابم غەیرە زاتی تۆ بووم. زەعیفەی بێ کەس دوورکەوتەی وەتەن ڕەحمێکەی بە حاڵ کفتەکارەی من. بدەی نەجاتم یەکتای بێمەندمانەند برزووی شیرینم ڕزگارکەم لە بەند. لەناو گریان و ئەفغان و هاوار شەپۆلێکی دا ڕەحمی کردگار. سەبەبی سازان ڕەحمی کرد گوشاد شارەزای کرد و دەلیلی بۆ نارد. هەڵسایە سەر پێ وەکو بێهۆشان ڕووی کردە بازار گەوەر فرۆشان. بە ئابا و پەرچە ڕووی خۆی داپۆشی چەندانە گەوەر نایەنە نایە باخەڵی بوو. سەعاتێ غەمناک مات و هیجران بار ئەی کرد تەماشای دوکان و بازار. بارام لە دوکانی گەوەر فرۆشێ و شێرۆی چاپێکەوە بە پرسیار پپۆشێ. شێرۆ بەرانبەرم بە دوکانێ وەستا لە ڕووی نەداهات گرت و گۆ بکە بوو. ئەی کرد تەماشای بەهرامی توجار پیاوێکی نەجیب پڕ عەقڵ و ویقار. وتی ئەی ڕەش پۆشێ تۆ ئێستا چییە تۆ ئیشت چییە و بۆم بکە بەیان مەتڵەب چییە؟ تا نیو سەعاتە سەیری منەکەی لە شەرم و ئیجاب گفت و گۆ ناکەی. چووە خزمەتی وەستا بە سەرسام بە شەرم و ئەدەب هەم لێی کرد سەلام. دەنکێ گەوەری بۆ ئاوردە دەر داینا لە خزمەت مەردی پڕ هونەر. وتی غەریبم بێکەس و ناچار هیچ کەسم نییە و غەیری جیهاندار. من تۆ دائەنێم لە جێی باوکی خۆم ئەم دەنکە لەعلەف تۆ بفرۆشە بۆم. من خۆم غەریبم بۆم ناکرێ سەودا نەوەک بەدبەختێ زوڵمم لێ بکە. وتی ئەی مەحبوب باش قەی ڕووی دنیا تۆ ئەم گەوهەرە چۆن کردووە پەیدا؟ هیچ غەم نەبێ بۆتی ئەفرۆشم تا قیمەتی خۆی بۆ تێکۆشم. وتی مێردی من گەوەر فرۆش بوو توجاری سەربەرز ئەم ساحەب هۆش بوو. مەکان و ماڵمان لە شاری چین بوو بۆ توجارەت بۆ مەغریب زەمین بوو. چووە ناو پاپۆر بۆ مڵکی مەغریب لەگەڵ چەند توجار مەردانی عەجیب. لە قەزای گەردوونی بابای موختەلیف خۆیان و ماڵیانەوە بوون تەرەف. من لە دوای مێردم وێڵ بووم لە شاران، گەیومە ئێرە وەک جارە وەکو فیراران. هێشتا چەند دەنک دانەی گرانبار میراتی مێردم ماوە و یادگار. جوابی دایەوە و بارە. مادام تۆ غەمبار زار و زکاری هەڵبەت بە دەردێ وا بێ قەراری بوو. من تۆم قبوڵ کرد لە جێگای ئەولاد شاید بێ لە بەین شای بپڕێ بنیاد. ئەمن بەهرامم توجاری ناودار باشقەی توجاران گژێران دیار. هاوسەی ڕۆستەمم لە قاپی حەسار ئەمن ئەمین و مەحرەم گژ کار و کردار. چیت هەیە یاقوت ئەم لال و گەوەر بۆتی ئەفرۆشم بە دینار و زەڕ. وتی عەزیزم ئەی برای توجار چیە شک شک جێک شک نابم تیا بگرم قەرار. وتی قەی ناکە و مەحبوبی نازدار لە ماڵی خۆما پێت ئەگرم قەرار. هەڵسا دوکانی گشت پێچایەوە لەگەڵ شێرۆ هات بۆ ماڵەوە وتی غولامان ئەم کەنیزەکان خزمەتی بکەن بە ڕۆح و بە گیان. وتی ئەی بانوو مەبە دڵێ حەزین پێشکەشی تۆ بێ هەموو ماڵی ماڵی من گشتین. گوڵندام ناوێ کەمانچە لێدەر ڕۆستەم داویەتی بە بردووی ئەژدەر. جوان و مەحبوب و هەموو عالەمە و باشقەی ساقیان بەزمی ڕۆستەمە. یەکجار دەنگ خۆش و شیرین کەلامە و لە ناو ساقیان مەشهوری عامە و داویە بە برزوو بە ڕۆژ و بە شەو بەزم ئەگێڕێ و بۆ دلێری کەو هەرچەند کە برزوو ئەکا ئیسراحەت دێتە ماڵمان نەبی بێ تاقەت ئەگەر مەیلتە ئەڵێم بانگی کەن بێتە خزمەت شۆخی دڵ پەسەند لێ بدا بەزمی ڕامۆشگەرانی بوو نەبی بێ تاقەت هەتا بەیانی بوو. شێرۆ کە بیستی ئەحواڵی برزوو گرتی داوێنی بارام زوو بە زوو بوو. بارامی توجاڕ ناردی گوڵەندام بانگیان کرد و هات بە خۆشی و مەرام لێی ئەدا بەزمی ڕامۆشگەرانی لەگەڵ کەمانچە و شێر و گۆرانی بوو. تا دوو سێ سەعات کردیان بەزم و ساز بە پێکەنین و بە لەنجە و بە ناز. ئاخری گوڵەندام وتی بە بەهرام نەوەک عاجز بێ و بردووی نیکنام. هەڵبستێ لە خەو لێ مەبێ عاجز قەمچیم لێ ئەدا و شێری دەماغ بەرز لێم عاجز ئەبێ شێری پڕ هونەر پێم ئەدا جەفا و سزا و دەردی سەر ئەنگوسیلەیەک ئەڵماسەکان بوو نگینی شان قەدیم زەمان بوو نگینی گەوەر پڕ نەقش و نیگار قیمەتی تەواو 5000 دینار شای ئەفراسیاب ئەنگوسیلەی زەڕ کردبووی خەڵات بردووی شێرەژدار برزوو هەم دابووی بە شێرۆی نازدار دای بە گوڵندام شێرۆی پڕی ویقار وتی ئەی کەنیز زوو بێیتەوە لام نەوادە دل دڵگیر بم لە ماڵی بارام. گوڵندام ئەوسا هاتەوە حەسار هاتە خزمەتی بردووی شێر شکار بردووی شێرەژدار وتی بێ حەیا بۆچ بەجێهێشتم لێرە بە تەنیا بوو. لە کوێ خەریک بووی لەگەڵ بەزم و ساز بۆ کامەتی وە و ئەرکت لەنجە و ناز شەرت بێ کە ڕۆستەم پاڵەوانی جەنگ هاتەوە جێی خۆی سالاری سەرەنگ ئەبێ پێی بڵێم ئابڕووت ببات سەرت بتاشێ و شار بە دەرکات گوڵندام وتی نووری چاوانم بەسەر گەردت بێ ڕۆحی ڕەوانیم خۆ من تیاترۆ نیم بچم بۆ شوێنان بەزم بگێڕم لە بۆ بێگانان. چ حەدم هەیە تۆ بکەم فەرێ فەرامۆش چوومەتە ماڵی بارامی زەڕفرۆش ژنێکی غەریب لەوێ میوانە و باشقەی باڵا دەست گشت مەحبووبانە بوو خت و خاڵ شیرین غونچە گوڵ دەمە بوو ئەڵێ گرە سپی گرشە سپی کچی ڕۆستەمە بوو گڕی زوڵفانی پێچی مفتوولە غەریب و غەم بارێ تەواو مەلوولە بوو بارام نق نفسی خۆی هات بە دوای منا و لەبەر خاتری ئەو حۆری لیقا بوو سازم بۆ لێدا بووم بۆم وت گۆرانی سەعاتێ قەرار ناگرێ گریانی بوو ئەمەندە دڵی پڕ بووە بە بریانی هەرگیگی هەرکەس بیبینێ بۆی دێتە گریانێ یەک دانە گەوەرە ئەڵماس نگین بەخشیویە بە منێ مەحبوبەی شیرینێ گەر عاجز نەبی لێم وەرگرە تۆ گەر پێت ناخۆشە وای بەمەوە بۆ بووە وتی بزانم چۆنە ئەو نگین نایە خزمەتی شێری سامگین بزوو سەیری کرد نگینی ناسی و ناویش. ناوی ناوی سەیری کردی گریا بە مەخفی بوو. گوڵندام وتی ئەرێ دلاوەر بیکە بە خاتر پادشای ئەکبەر بۆتی سەرسام بووی هەمێ ئەکەی گریانی ئەحواڵی دەروون بۆ بکە بەیان. من کەنیزی تۆم بە تۆ ئەمینم هەتا کوو زیندوو لە سەر زەمینم. برزووی دلاوەر وتی گوڵندام ئەتۆ ئافرەتی بێ عەقڵ و نەفام ناوێرم بۆ تۆ سڕ بکەم بەیان ئەترسم بچی لێم بکەی عەیان. گوڵندام وتی قەسەم بە خودا ئەگەر تۆ لە من نەبی دڵنیا بوو من دایم دیم دێم لەگەڵتا بۆ هەر جێ بچید یان ئەبێ بە زۆر خۆت سەرم ببرید هەر ڕۆژی لە پێ گۆشتم لێ ببرن بە قەمچی بیدەن بە دەرخواردی من سەرەتی تۆ قەت ناکەم بەیان قەسەم بە زاتی یەکتای لامەکان بزوی دلاوەر وتی گوڵندام ئەو ژنە دایکمە و پڕ عەقڵ و پڕ فام لە تاو دەردی من هاتووە بۆ ئێران بووە بە مەجنوون سەحرا و بیابان بچۆ پێی بڵێ بەیانی سەحەر سێ ئەسپ و سێ زین هەمەش فامی شەڕ شمشێر و قەڵغان کەمەن و خەدەنگ کەمووی حازر کە و تەواو بە بێدەنگ ئەسپ و سلاحان بەرنە دەری شار دەرچنی لە قەڵا و دەروازەی حەسار هەم یەک مشاری پۆڵای ئاسن بڕ بۆم بێنن بە ڕۆژ بێ خۆف و خەتەر خۆ لەگەڵ دایکم بچنە دەری شار دەچن دەرچن لە قەڵا و دەروازەی حەسار نیوەشەو نابێ بە ئیزنی خودا بوو کە هەموو خەوتن نۆبەتی قەڵا بوو لاتان حازرم هیچ مەکەنێ خاتر خەتەر هەرسە هەرسێ سوار ئەبین زوو ئەچینە دار گوڵەندام هەڵسا هەر بۆ ماڵی شێرۆ بوو بۆی گێڕایەوە و گفتاری برزوو بوو. دەرچوونی برزوو لە زیندان و دووچاربوونی بە ڕۆستەم. شێرۆ کە بیستی لە غەم بوو ڕزگار، ئەو شەوە لە خۆشیا پێی نەبوو قەرار. لەگەڵ گوڵندام بێ خۆف و خەتەر، خەوتن هەردووکیان تا وەختی سەحەر. بەیانی هەڵسا سەوڵی سایەدار، لەگەڵ گوڵندام هاتن بۆ بازاڕ. چوونە لای بارام وتی ئەی توجار هەڵسە بۆم بکڕە و سێ ئەسپی تەیار. بارام بۆی کڕی سێ ئەسپ و سێ زین، ئەسپابی جەنگی زرێی ئاسنین. گورز و کەمەند و دورعەی خودەی جەنگ، گشتی حازر کرد دایەی خاتر تەنگ. مشاری کڕی دای بە گوڵندام، بردی بۆ قەڵا بۆ برزووی نیکنام. دایە و گوڵندام وەڵاخ و ئەسپاب، لە حەسار دەرچوون خەسەی دڵ کەباب. برزوو سەبر. برزوو سەبری کرد هەتا نیوە نۆبەچیان هەموو خامۆش بوون وەکو قەبرستان. پەنای بەست بە زات پادشای ئەکبەر پارچە پارچەی کرد زنجیران یەکسەر. کەمەند و گیر کرد لە قولەی حەسار سەرکەوتە سەر بان وەک تەیری باڵدار. بەو دیوی چۆڵە هاتە خوارەوە و دایکی دۆزیەوە و لە کەنارەوە بوو دەستی کردە مل گریا بە سەریا بوو سوار بوون بە زین هەر سێ بێ پەروا بووم ئەو شەوە تا بەیانی ئەو ڕۆژ تا ئێوار لە ڕووی سەحرادا نەیانگرت قەرار سێ شەو و سێ ڕۆژ کردیان یەڵغار گەیشتنە کێوێ پڕێ میوە و ئاودار دابەزین لە زینی بک بکەن ئیسراحەت خۆیان کردەوە و بکەن فەراغەت کردیان شوکری زاد پادشای مەندان بزانین خەبەر لە قەڵا و زیندان. کە ڕۆژ بووەوە و پەرەی برزی شێر هەڵ بۆ دیدەنی برزوی دەنگ دلێر وەختێکی زانی لە نیوەی ڕێدا و زیندانەوان هات کێشای بەسەردا بوو وتی دلاوەرێ نازانی خەبەر ئەمشەو دەرچووە و برزوی شێرەژدار ڕق و زنجیران پارە کراوە و قاپی و دەروازە و هەڵنەگیراوە بوو لەسەر بانەوە کردوویە فیرار هەتا بەیانی نەبووی خەبەردار فەرەی برز بیستی هۆشی لا نەما و دنیا لە چاوی تاریکی پۆشابوو وتی سەد شەڵڵا خۆم بمردمایە و برزوو لە زیندان ڕای نەکردایە بوو چی بدەم جواب ڕۆستەمی داستان سەرم ئەبڕێ و بە تێغی بڕان گەڕایە دواوە لەگەڵ 1000 مەردانی نەبەرد گشت چابک سوار. سوار بوون بە زینێ کەوتنە ڕووی سەحرا و بە دوای برزووە و هاتن بە ڕێدا بوون بزانین خەبەر جیان پاڵەوان دەستی چاک بۆوە و لە شاری تاران لەگەڵ سەرداران گشت نەڕەشێران چوونە بارەگای شاهەنشای ئێران تەختیان زیارەت کرد سوجدەی شایان برد بە عەقڵ و ئەدەب عەرزی شایان کرد بە ڕەسم و عادەت ساڵانی پێشین بچین بۆ سەیران زابلی زەمین بۆ دیدەنی زاڵ هەم ڕاو و شکار بەینێ ڕابوێرین لەو جێگە و دیار ئیزنی پێ بەخشی شای بڵند ئەختەر وتی دلێران حازر بن یەکسەر 360 کەس شازادەی کەیان 140 ڕەئیس لە گۆدەرزیان.